بینەرانی ئازیز سڵاوتان لێبێت و کاتتان باش خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵ هاوکارانم لە پرۆگرامێکی نوێی پەیامی ڕۆژ لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویستە بین ئومێد دەکەین تا کۆتایی پرۆگرام لەگەڵ ئێمە بمێنەوە وەروەها بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان جیاوازن وەروەها تایبەتن بۆ هیوای سوودیان بۆ ئێوەی ئازیز هەبێت لە بەشی یەکەمی پرۆگرامی ئەمڕۆی پەیامی ڕۆژ ئەمانەوەیە قسە و باس لەسەر دیاردەی هۆکارەکانی ئاگرکەوتنەوە بکەین دیارە کاتێک کە لە هەرێمی کوردستان بە تایبەت لەم وەرزانەیە کە پوش و پاوانەکان بەرەو وشکبوونە ڕۆن ئەمەش ئەبێتە هۆیەوەی ئەگەرەکانی زیاتر کەوتنەوەی ئاگر جا بەهۆ کە هەموو هۆ ئەو هۆکارانی کە دەبنە هۆی دروستبوونی ئاگر ژیان لە ژینگە و وەروا کۆمەڵێک لایەنی تری ژینگەی و هەروەها بابەتی دانەوێڵە و گرفتی تریش بۆ ژینگە و بۆ دار و درەخت و تەنانەت هاوڵاتیانیش زەرەرمەند دەبن. هەوڵدەین لە بەشی یەکەمی بەرنامەکەمانە قسەوباس لەسەر هۆکارەکانی ئاگرکەوتنەوە بکەین بزانین چی بکرێ کەمتر ئاگر بکەوێتەوە لە ئەگەری کەوتنەوەی ئاگرا چۆن کۆنترۆڵ بکرێ و هەروەها چی بکەین کە ژینگەکەمان پارێزراو بێت. لە بەشی دووهەمی بەرنامەکەشمانە قسەوباس لەسەر ئەزمموی نووسینی پزیشکێک دەکەین کە بەرهەمێکی نووسیوە قسە و باس لەسەر ناوەڕۆک و وەروە ناساندنی بەرهەمەکەیەکەین نوێ دەکەین سوودی وەروەها بۆی وازیز و خۆشەویستیش هەبێت لە بەشی سێمی پرۆگرامەکەشماندا میوانداری دەرچوێکی IT پسپۆڕێکی IT مان کردووە کە خوێندکارێکی کوردە و وێبسایتێکی زانستی دروست کردو بۆ خزمەتی خوێندکارانی پۆلی یەک تا دوازدەی با بڵێین قوتابخانەکان لە یەکەوە بۆ قۆناغەکانی پۆلی 12 کە لەم قۆن لەم وێبسایتەیە ئەکرێ سوودێکی باشی زانیاری و هەروەها پەروەردەیی بە خوێندکاران دەگەیەنێت باس لە وێبسایتەکە دەکەین چۆنیەتی دروستکردنی و هەروەها ئەو سوودانەی دەکرێ ئێمە وەکو قوتابی لە پۆلی یەکەوە تا دوازدەی ئامادەیی بتوانین سوودی لێ وەربگرین. دەستپێکیش دەچینە لای پێشبینیەکانی کەشوهەوای شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. دووبارە سڵاوتان لێ بێزان لە بەشی یەکەمی بەرنمەکەماندا دەمانەوێ با بزانین هۆکارەکانی ئاگرکەوتنەوە بە تایبەت لەم وەرزەیا چین و دوای ئەوەی ئاگرێک دەکەوێتەوە چ کاریگەریەکی خراپی لەسەر ژینگەی کوردستان یاخود ژینگەی و ناوچەیە دەبێت کە ئاگرەکەی تێدا دروست دەبێت بە میوانداری زۆر بەڕێز مامۆستا شوان جاف شارەزای ژینگە مامۆستا زۆر زۆر بەخێر بێن زۆر سپاس بەینتان باش سپاسەکەم سەلامەتی مامۆستا گیان مامۆستا گەر لەوە دەست پێ بکەین هەرێمی کوردستان ئێساکە ئیتر لە بەشێکی زۆری ناوچەکانی پوش و پاوانێکی زۆر دروسە بێ سەوزایی کەم بێتەوە بە تایبەت ئەوانەی کە ناوچەی بەهارین گیا بەهاریەکی زۆری لێبێ ئەگەرەکانی ئاگرکەوتنەوە تۆزێک زیاترن ئەگەر لەوە بپرسین کەواتە هۆکارەکانی ئاگرکەوتنەوە بە تایبەت لەم وەرزەیا لە هەرێمی کوردستان بەڕێزتان بە پێی تەجروبەی ساڵان. سەرەکی ترین ئەو هۆکارانە چین وا ئەکەن یان با بڵێن دەبنە هۆی دروستبوونی ئاگر؟ بەڵێ زۆر سوپاس بەیانی بینەرانی پەیام باش. ئاگرکەوتنەوە دیاردەیەکی جیهانییە و دەتوانین بڵێین دوو بەشە، بەشێکی سروشتییە کە سروشت خۆی تەحەکومی پێوە ئەکا و بەشێکیشی پاش گەشەکردنی شار و دروستبوونی گەشت، دروستبوونی پاشماوەکان ئەم ئەگەرە زیادی کردووە. ئەگەر سەیری هەرێمی کوردستان بکەین ناوچەیەکی سەوزە بە باران update دەبێتەوە هەموو ئەتوانین بڵێین ڕووبەرەکەی بە سەوزایی داپۆشرێ ئەمە شتێکی باشە و خواکردە بەڵام ئەوەی کە گرفتە ئەوەیە کە لە وەرزی بێبارانی و دوای دەرکەوتنی وەرزی گەرما ئەم ناوچانە دەبنە ناوچەیەکی ئامادە و مهەیەل بۆ گڕگرتن بۆ دروستبوونی کارەساتی ئاگرکەوتنەوە. ئەوەی کە لە هەرێمی کوردستاندا زیاتر تەرکیزی لەسەرە کە هۆکاری ئاگرکەوتنەوەیە پاشماوەکانی شووشەی و پلاستیک و و کۆمەڵێک پوش و پەڵاشە کە بە پلەی گەرمای نزیک 50 توانای گڕگرتنیان هەیە. ئەم حاڵەتە ئەگەڕێتەوە بۆ گۆڕانی کەشوهەوا لە ناوچەکە. ئەگەر سەیرکەین ینی سەرپەڕی گەرمی لە چاو 20 ساڵی ڕابردووە زۆر زۆرە. ساڵان پلەکانی گەرما مەکزیما دەگەشتە 45 پلە. بەڵام ئێستا زۆر بە ئاسانی چەند ڕۆژێک لە ڕۆژەکانی ساڵ لە عێراق و لە هەرێمی کوردستانە دەگاتە 50 پلە و پێشبینی دەکرێت ئەمساڵ لە بەسرە بگاتە 60 پلەی گەرمی کە ئەمە ئەگەرەکانی ئاگرکەوتنەوە خێراتر ئەکا. شووشەوات لە ناو پووش و پاوەنەکانا بەهۆی گەشتکردنەوە چونکە لە وەرزی گەشتکردنا هەرێمی کوردستان هەموو شوێنێکی بۆ گەشت ئەشێ. ڕاستە. هۆشیاریی کەم هەیە لە کۆکردنەوەی پاشماوەکان و گەڕانەوەیان بۆ ئەو شوێنەی کە پێویستە شارەوانی یان تیمەکانی پاکەوانی دەستیان پێی بگا. ئەمە یەکێکە لەو هۆکارانەیە کە ئەگەڕێتەوە بۆ هۆشیاری خەڵک. کەواتە مامۆستا شوان یانی کاتێک ئێمە بەهاران ئەچین گەشت ئەکەین شوشەیەکی با بڵێن مادەی شوشە جا هەر شوشە بێ قاپێک بێ هەر شتێک بێت کە فڕێیەینە ناو ئەو سروشتە جوانەوە ئەمە ئەبێتە هۆی ئەوەی ئاگر بکەوێتەوە لە دواترا لە ڕێی تیشکی خۆرەوە گەر زیاتر ئەمە ڕوونکردنەوە بکەیت چونکە زەنگە زۆر جار بێ خەبەر و بێ ئەوەی هەست بکەین بەڕاستی چ تەڵەیەک دانێن بۆ سروشت چی بەسەر ئەو ژینگەیە دێنین. ئێمە ئەگەر سەیری بن بەشی خوارەوەی هەموو شوشەکان بکەین شێوەیەکی زەڕەبینیان تیایە دەتوانن وەکو هاوێنکۆی فیزیایی تیشکەکان گورزە بکەن و وەک لیزەر وەک ئەوە کۆی کەنەوە لە لە نوقتەیەکا پلەکانی گەرما بەرز بکەنەوە هەتا ڕەنگی شوشەکان تێرتر بێ ئەگەرەکان زۆرترە بۆ نمونە شوشەی سپی ئەگەری کەمترە بە سەوز شین و ڕەش زۆر ئیمتیساسەکەی زۆرە کەمە ئەکاتە وا ئەکا لەو نوقتەیە پلەکانی گەرما زۆر بەرز بێتەوە ئەگەر ناوچەکە پوش و پەڵاش و ینی بە تەواوی ئامادە بێ بۆ گڕکردن زۆر بە ئاسانی گڕ ئەگرێ حاڵەتی تری دیکەمان هەیە کە ئەمانە دەگەڕێتەوە بۆ نابەرپرسیارەتی نەک هۆشیاری. بۆ نموونە کەسانێکن هەر بۆ گەڕانی خۆیان دەچنە دەشت و کێوەکان فیشەکە تەقێنن تەقە ئەکەن کە ئەمە یەکێکە لە هۆکارەکان چەند حاڵەتێکمان هەیە لە ماوەت لە ساڵانی ڕابردووە یەکێکی تر لەوانەیە کە کەسەکە بێزارە بێتاقەتە دەچێ ئاگرەکاتەوە یان دوای خۆی دوای گەشتەکەی ژیلەمۆی خەڵوز و پاشماوەکانی خۆی ناکوژێنێتەوە بەجێی هێڵێ کە ئەمانە هەمووی ئەگەڕێتەوە بۆ چی؟ بۆ ئەو سەقافەتەی کە ئەم کەسە هەیەتی لە کاتی چوونە دەرەوەیە. زۆر ڕاستە. بۆیە بەرپرسیارێتی ئەخلاقی ژینگە لە تاکەوە دەست پێکا، چونکە من پیسکەری ژینگەم. دواجار حکومەت و دواجار حکومەت و هاوڵاتی پێکەوە. ڕاستە. مامۆستا ئەی سەر لە ساڵانی ڕابردوو یان با بڵێن بە گشتی لە جیهانا بەس بە تایبەت لە کوردستان و حاڵەتەمان زۆرە گەر بە جادەکانی هەرێمی کوردستان بە تایبەت خەتی دەرەوەی شار بڕۆین هەر لە تەنیشت جادەکانمان ئێمە پاوان و پوش و تەنانەت بەشێک لە گەنم و دەغڵودان و جۆمان هەیە پێم خۆشە سەرنجی ئەوەش لەسەر سەرنجی بەڕێزیشت بزانم لەسەر ئەو جۆرە لە کاری کشتوکاڵی و کاری لە ڕووی ژینگەیەوە مە چ مەترسیەکە ئێمە ڕێک لە قەراغ جادەکەی و هەموو گەنمەی خۆم ڕەنگە زۆر جار بە فڕێدانی پاشماوەی فلتەری جگەرە زیانێکی گەورە دروستە بێ ئەمەش دیسانەوە بۆ چ بەڵێ بە گرفتێکی دروست تەئکید کردووە؟ هەرێمی کوردستان وەکو ئاماژەم پێیان ناوچەیەکی سەوزە و قەراغ جادەکان زۆرترین ئەگەرەکانی ئاگر کەوتنیان تیایە بۆ چونکە لە جامەکانەوە زۆر شت فڕە ئەدرێ یعنی یەکێک لە کێشەکانی تاکی کورد تاکی عێراقی تاکی ڕۆژهەڵاتیەوەیە شتەکان ئەتوانێت بە پڕی هەڵگرێ پاکەتەکە پڕێتی لە شت بەس کە خاڵی بێت و ناتوانێت هەڵیگرێت تا لای سەلەی خۆڵەکە تەحەمول ناکات. تەحەمولی نیە یەعنی ئەمە سەیری مرۆڤ بیرکردنەوەی ئێمە لەوایە بۆیە زۆرجار فلتەری جگەرە زۆرجار یاریە ناریەکانی مناڵان. یانی ئەگەر سەیری حاڵەتەکانی ئاگرکەوتنەوە بکەین لە ناوچەکانی زەواحی شارە یانی چواردەوری شارە دەزانی 7% یاری ئاگرینەکانە کە مناڵان بەکاریێنن بۆ خۆشی خۆیان لە شەودا لە ڕۆژدا دەیتەقێنن ئەگەرەکانی ئاگرکردنەوە کەوتنەوە دروست دەکەن. یعنی ئەمە ئەمە بابەتێکە دەبینین یاری ئاگرینەکان لە دنیا پێرار چ کێشەیەکی گەوری ناوە 500 تەن یاری ئاگرین لە دەربەند لە بەندەرەکانی لوبناان تەقیەوە چ کارەساتێکی دروست کرد دارستانەکانی ناو بەیروتی پایتەختی لە ناو برد یەعنی بۆیە دەبینین هۆشیاری بەرامبەر ژینگە و بەکارهێنانی شتەکان لە جێی خۆیان ئەگەرەکان کەمەکاتەوە. یەکێکی تریش لە کێشەکان کە ئەمێ باسی کەم کەمتەرخەمی حکومەتە بەهۆی قەیرانی دارایی یا نەبوونی پسپۆڕێتی یا نەبوونی پلانی پێش چاندن کە ئەمانە کۆمەڵە گرفتن کە ڕووبەڕووی سێکتەری حکومیەکانە بنە بەتایبەتی وەزارەتی کشتوکاڵ زۆربەی پوش و پاوانەکان لە هەرێمی کوردستانە موڵکی وەزارەتی کشتوکاڵە و هێڵەکانی چاندنی دار و درەخت، گرادۆنیەکان کە دروست ئەکرێن ساڵانە بەهۆی نەبوونی بودجەوە ناتوانێت ئاگربڕیان بۆ دروست بکرێ. بۆیە دەبینین گۆیژە دەسوودێ، دەبینین دارەکانی تر دەسووتێ. پار ئەو ئاگرکەوتنەوەمان بینی لە تورکیا کە ڕوویە چ قەیرانێکی دروست کرد. باشە مامۆستا شوان یانی ئەوەی ئاگربڕێک ڕەنگە زۆر کەمی تێ بچێ یان ڕەنگە زۆر ئاسانتر بکرێ ئەمە حەل بکرێ بۆچی نایکەین ئەوەسین تا بسووتێ کە سووتانی جا دەست دەکەینەوە بە نۆژەنکردنەوەی ناوچەکە و کڕینی نەمامی زۆر تو یەک نیا مەسرەف نیوەی و مەسرەفە پێشتر بکرێ. ئێمە دوو هۆکاری ئاگرکەوتمان هەیە، ئاگرکەوتنەوەی سروشتیمان هەیە کە لە نەزانیەوە یان سروشت بەهۆی پلەکانی گەرماوە، ئاگرکەوتنەوەیەکمان هەیە بە ئەنقەست لە نزیک شارەکان، ئەو شوێنانەی کە نرخی زەوی تێدا بەرزە نەک لە هەرێمی کوردستان لە هەموو دنیا ئەمەیە لە دیالە لە بەسرە زۆربەی دارستانەکانی خورما لەبەرەوەی نرخی زەویەکانیان بۆ سەکەنی گران بووە دەچن دەی سووتێنن بڵێ لە کاتێک لە کاتەکانە دەی سووتێن چەند حاڵەتێک چەند جارە دووبارە بێتەوە ئیتر دارستانەکە توانای بەرهەمهێنانی ڕۆکی نامێنێ ئەمە وا ئەکاتە کە پێی بڵێن سووتانی بە ئەنقەست بۆ بابەتی ئابووری کە یەکێکە لە خەتەرترین تەحەدییەکانی مرۆڤ بەرامبەر سەوزایی شارەکان، چونکە شارەکان مەکۆی پیسبوونی ژینگەن، سەوزایەکان زەمانەتی مانەوەی تەندروستییەکی باشن لە شارەکانە. کاتێک دراسە ناکرێ، کاتێک لەبەر بەرژەوەندی شەخسی من کە من دەمەوێت ئیستیسمار کەم لە شوێنێک ئەم حاڵەتە ڕووئەیا، کارەساتەکە لێرە دەست پێکا. خاڵێکی دیکە وەکو پرسیارەکەی بەس پێش جەنابت. بچیتە سەر خاڵە، هەبووە لە کوردستان حاڵەتی وا شوێنێک کە سەوزایی بێ و نزیک شار بێ بە وازحی دیار بێ بە ئەنقەست سووتێنراوە بۆ ئەوەی دارەکان نەمێنن و بکرێتە بینای تیجاری. ئێمە گومانمان هەیە وەکو ژینگەپارێزەکان لە هەموو ئەو ئاگرکەوتنانەی کە نزیک شارەکانە ڕووئەیەن. هەن حاڵەتەکان زۆرە بن. بەڵێ ئەو حاڵەتانە هەن و دەبێت حکومەتی هەرێم بەڕاستی و لایەنە پەیوەندیدارەکان باشتر چاودێری ئەو ناوچانە بکات چونکە ئەو ناوچانە سی شارن. یانی هەر جۆرە تەحەدییەک، هەر جۆرە ئاگرکەوتنەوەیەک زەرەر لە ژیان و تەمەن و داهاتووی ئەم شارە ئەیا، ئەو شاری دیکە ئەیا، ئەوانی دیکە ئەیا. بۆیە خاڵێکی دیکە حکومەت دوای حەدەس ئەکەوێ، کەواتە پلانی نییە. ئەگەر پلان هەبێ پێش حەدەس تۆڕ بەر ئەگری بە مەترسیەکە. ئێستا نمونەت بۆ بێنمەوە من وەکو بیستومە لە بەڕێوبەرایەتی کشتوکاڵی ئێرە بەشی دارستانەکان هەموو دارستانی ئەزمەڕ یەک پاسەوانی هەیە، یەک کرێکار هەیە توانێت خزمەتی بکا، لە کاتێکا 1500 دۆنم زەوییە، لە کاتێکا نزیکەی ئێمە 50 تا 60 هەزار داری پێگەیشتوومان هەیە لە خەمڕەخساومان هەیە لە مەنتیقە کە توانای ئەتوانین بڵێین کارگەیەکی گەورەی بەرهەمێنانی ئۆکسجینە بۆمان و دارێکە هەمیشە سەوزە ئەمە یەکێکە لە نیعمەتەکانی بەڵام ئێمە نەمانتوانیوە لەبەرئەوەی حکومەت لە قەیرانی داراییە، لەبەرئەوەی ئەدای هەمیشە ئێمە کێشەکان ئەگەڕێنەوە بۆ حکومەت، بەڵام حکومەت کێ بەڕێوەی با من بەڕێوەی بەم ئەوانی دیکە بەڕێوە بن کاتی هۆشیاری تاکەمە کەواتە ڕەنگدانەوەی لە حکومەتەکەیشا هەیە ئێمە ئەوەندە لە خەمی ینی کۆمەڵە شتی تەرفیهین ئەوەندە لە خەمی ڕازاندنەوەی ژوورەکانی دەوایرەکانمان، ئەوەندە بە ئەرکەکەی خۆمان هەڵناسین مەیدانی ئەم چینە شوێنەکان لە خەمی ئەوا بین. کەواتە هۆشیاری تاک لە دەرەوە ڕەنگدانەوەکەی بەم شێوەیە، لە ناو دەوڵەتیشا بەم شێوەیە. بۆیە وتم پێکەوە هاونیشتیمانی و دەوڵەت ئینجا دەتوان کارلێک کەن خەمەکە بڕەخسێنن. مامۆستا شوان. ئەو ئەو کەمتەرخەمیە لە دەوڵەت یاخود ئەو ڕەنگدانەوە چەند گرفتمان هەیە ئێمە لە نەبوونی واز لە تاک با بێنین دیراسەیەکی وردی لایەنە پەیوەندیدارەکان بۆ ناوچە سەوزایەکان چونکە زۆر جار باس لەوە دەکرێت بۆ نمونە ساڵی پار باڵێن یان زستانی ڕابردوو سەرمایەکی زۆرە بوو بەشێک لە دارەکان وشک بوونەتەوە سەرما بردوونی ئێم وشک بوونەوەیە لە هاوینە هەر خودی دارەکە ئامادەیە بۆ گڕکردن بەشێک لە دارەکان چەورن بە تایبەت وەکو داری کاش یەک دار لە شوێنێک گەگەر زۆر بە خێرایی بسووتێ ڕەنگە خێراتر هەنێ داری تر لەگەڵ خۆیا بسووتێنێ ئەمەش دیسانەوە یان وشکهەڵکردنیان لابردنی یەکێک لە خراپیەکانی ئەوەیە کە نازانین لە چ وەرزێکە هەڵپاچنی دارەکەین و کوێی دەبڕین و چ دارێکمان ئەساسەن چاندووە. ئێمە گەر سەیری داری یوکالیپتۆس کەین ئێستا بۆتە گرفتێکی گەورە کە ئەم دارە دەڵێن ئاو زۆرە خوا ڕەگی بیناکان هەڵەتەکێنێ لە کاتێکا ئەمە هینی دارستانی گەورەیە ئەم پێڵەن giant tree دارە گەورەکان 93 مەتر بەرزە بن ئەمە هی شار نییە ئەمە هی مەنتقەی دەرەوەی شارە کە پێڵەن باشکێنەکان دروستکردنی green zone ی گەورە ناوچەی سەوزایی گەورە بەڵام ئێمە لەبەروی دراسەمان نەکرد هاتوین ڕێک ناوەڕاستی شەقامەکە چاندومانە گرفت دروست ئەکات دارێک ئەچێ بە ئاسمانا ڕەگی و یەکێکی تر لە کێشەکان گۆڕانی کەش و هەوا بە تەواوی ڕەنگی یاوەتەوە لە هەرێمی کوردستانە داری یوکالیپتۆز وەکو نمونە 35% ی سەوزایی شارەکان داری یوکالیپتۆزە هەمووی وشک بوو بۆ لەبەرئەوەی تەبەقاتی زەوی ئاوی تیا نامێنێ و ئەم ڕەگی دارە یەکێکە لەو دارانەی ڕەگەکەی سەتحیە زۆر لە سەرەوەیە نەچۆتە قوڵایی پانی ئەڕا. بۆیە ناگاتە ئاو ئەمەش ئەگەڕێتەوە بۆ چی بۆ ئەو هەموو بیرەی کە لێ دراوە وردە وردە تەبەقاتی زەوی وشکە بێتەوە کە وشک بوویەوە وەرزی پوش و پەڵاش زوو دەرئەکەوێ واتە بەهار زوو دەرئەکەوێ لەوەی کە درەنگ بکەوێ بۆ چونکە تەبەقاتەکە شێی تیا نییە ڕەگی دارەکەی پێ بمێنێتەوە یا دەوەنەکانی یان پوشەکان کەواتە ئێمە ڕۆژ بە ڕۆژ ساڵ بە ساڵ ئەگەرەکانی دەرکەوتنی وشکەساڵی و ئەگەرەکانی لەناوچوونی پوش و پەڵاش و دارستانەکان و پاوانەکان زۆرترە و ئاگر ئافاتی ئەمەیە کە خێراتر یەکا ڕیتمەکە لە ڕیتمی ئاسایی خۆی کە ڕووبات. بۆیە ئەگەر ئێمە بمانەوێ ڕووبەڕووی وشکەساڵی، ڕووبەڕووی گۆڕانەکانی کەشوهەوا بینەوە، دەبێ لە وەرزی وشکییە پارێزگاری لەو پاوان و دارستانانە بکەین کە هەمانە. زۆر باشە. چونکە جارێکی تر سروشت ئەگەر بەم ڕیتمەی خۆی بڕوا دەرفەتمان نایەتێ داری وا و سەوزایی وا دروست کەینەوە. زۆر باشە مامۆستا شوان ئەگەر ڕەنگە ئێستا لایەنە پەیوەندیدارەکان بیانیان ئەمە بێ ئێمە چۆن ئەتوانین بۆ نمونە ئەو هەموو شاخ و کێو و پاوانە بپارێزین هاوڵاتیان خۆیانە چ ناگرەکەنەوە ئێمە گوناهمان چیە خەڵک شوشە فڕێدا ئاگر دروستە بێتەوە لە کوێت وەکو باست کرد هەر سەرەتا زۆر جوان هاوڵاتی اینجا دەوڵەت اینجا هەردووکیان پێکەوە بەس بە شێوازێکی گشتی ڕەنگە کۆمەڵێک چۆن ئەمە باسی هۆکارەکانمان کرد و دەرەنجامێکی خراپی هەیە کۆمەڵێک ڕێگە چارەش هەبێ بۆ ئەوەی ڕێگری بکرێت لە یان کەمتر ئاگر کەوتنەوە لە لە ناوچەکان بە گشتی. بەڵێ بە دڵنیاییەوە ئێمە هەرێمی کوردستان ئەگەر سەیر بکەین 20% ی ڕووبەری عێراقە کە ئەو ڕووبەرە سەوزاییشە بە ناوچەی زورگ و ناوچەی هێڵی بارانی بەردەوامەوە ئەمە وای کردو ئێمە دارستانمان زۆر بێ بەتایبەتی ناوچە شاخاویەکان هەرچەندە ئەرکی هاونیشتیمانی و وەکو باسم کرد بەڵام کۆمەڵە گرفتی دیکە هەیە لە هەرێمی کوردستانە کە ئەمانەیش بوونەتە کێشەی زۆر سەرەکی ناتوان چارەسەر کرێن چارەسەریان نییە وەکو هێڵەکانی سنووری هەرێمی کوردستان کە بە مین چێنراون ئاژەڵە کێویەکان ئەجوڵن لەو مەنتیقانە مینەکان ئەتەقێنەوە زۆربەی حاڵەتەکانی گڕکردن دروستەکەن لەو هەرێمانە یان نەبوونی ڕێگەی باش نەبوونی خزمەتگوزاری باش لەو ناوچانە کە بتوانین ئامێرەکان بەرینە ئەوێ هێڵی بڕینی ئاگریان پێ بکەین خاڵێکی تر بارودۆخی سیاسی سنوورەکانی ئێمە لە سنوورەکانمان لە ڕۆژهەڵاتەوە پەژاک هەیە لە باکوورمانەوە پەکەکە هەیە کە ئەمانە هەموویان بۆ خۆیان هێزگەلێکن لە جەنگان لەگەڵ ئێران و تورکیا بەهانە دەدەن بە سوپای تورکیا و سوپای ئێرانی کە تۆبارانی ناوچەکان کەن گڕکردن ئەنجام بن ئەگەر سەیری گڕگرتنەکانی هەرێمی کوردستان کەین 50% ناوچەکان ناوچە سنووریەکانە لە بەرەوەی لە وەرزی پێگەشتنی ڕۆکەکان و گەڵای دارستانەکان چڕەبنەوە جوڵەی گەرێلاکان و ئەوانە زۆرە بن ئەمە بەهانەیە بۆ تۆبارانکردنی مەنتقەکان بۆیە دەبینین ساڵانە ڕووبەرێکی یەجگار زۆر لە هەرێمی کوردستان بەهۆی ئەم بابەتەوەیە کە ئێمە ناتوانین حەلێکی وەسەتی بۆ بدۆزینەوە. ئەگەر سەیری کوردستانی گەورەش بکەین دەبینین چیای ئاگری داخ یەکێکە لە سەوزترین مەنتقەکانی تورکیا ینی تورکیا بە بەرنامە هەموو دارەکانی بڕیەوە بۆی جوڵەی گەرێلای تیا نەهێڵێ. واتە ئێمە بەدەر لە لایەنە هۆشیارێکە بەدەر لە بوون نەبوونی خزمەتگوزاری دەوڵەتی بوونی گرژێکی سیاسیش هەیە لە ناوچەکە کە بەهانەیەکی یاوە بە نەیارەکان و بەوانی دیکە تەحەدا بکەنە سەر ژینگەکەی ئێمە و لە ناوی برن و بیسووتێن و خاڵێکی دیکە ئێمە نەمانتوانیوە پرۆگرامێک پلانێکی درێژخایەنی ستراتیجی لە دەوڵەتا دابڕێژین لەسەر چاندن چاندن زۆر عەشوایە لەم وڵاتە یەکێک لە دایکە بێ دارەچێنن یەکێک دەمرێ دارەچێنن یەکێ دەچێتە سەر حکوم دارەچێنن. مامۆستا لە جۆری دارەکەیە یان لە جۆری دار ڕێگای ناشتنەکەی غەڵەتە؟ جۆری دار جۆری شوێن هەڵبژاردنی دارەکە دەزانی کۆمەڵە دار هەیە لەم وڵاتەی ئێمە کە من ناتوانم ناوی بەرم ینی خەتەرە بۆ باڵندە بەس لەبەری بزنزە و پارەیە و نە شارەزاییە شارەوانی داغڵی ئەم ئەم وڵاتەی کردووە. باشە لە داری توو باشتر بۆ ئەم وڵاتەی ئێمە چەند جوان ڕەنگ نیشتیمانی و دایکی. یانی بۆچی یانی یانی من نازانم بەڕاستی هەر شەقامەکانی شار هەمووی بۆ ناکەن بە توو. بە دڵنیاییەوە من هەرزانیشە ویستم ئەوەت پێ بڵێم هەموو ڕووەکێک نیشتیمانی دایکی خۆی هەیە یوکالیپتۆس نیشتمانی دایکی ئوسترالیایە هندستانە ئێمە لێرە ئیچێنین نیشتیمانی دایکی ڕۆبینیا و واشنتۆن وان ئەمریکایە ناوچە گەرمەکانە ئەوی کە پلەی گەرمی بە بەردەوامی لە نێوان سی بۆ چلایە و بارانی هەمیشەیی هەیە کە دەگاتە نزیکەی ڕەنجی 600 ملیم دەی تۆ لە کوێ چێنی ئەم دارە دەبێ ئاوی بیتێ کە ئاوی تێ تۆ تەزەخۆم لە هاوینا لەسەر کەرتی ئاو دروست ئەەکەی ئەی ئەگە دارەکە سروشتی نیشتیمانەکەی خۆی بێ نە پێویستی بە ئاودانە نە پێویستی بە خزمەتە نە ڕەشەبای سلێمانیش هیچ شتێکی لێ ئەکا یانی هەندێک دارمان هەیە بەڕاستی هەر خۆتی لێ بشکاوەتەوە لە کاتێکا بزانە هەموو دارێک کە لەو شەقامەیە دەیبینی دەیان چەند سەد دۆلارە لەسەر ئێمە کەوتووە شوێنەکە پارە ئەکا بەڵام دامان ناوە بۆ ئەو دارە کرێکارمان بۆ داناوە ئاوێین خزمەتێکین هەڵێ پاچین باش نیە ئەم هەموو خزمەتگوزاریە پێشکەشی ئەم دارە ئەکرێ وەزارەتێکی بۆ تەفعیل کراوە کە بەشێکی پێڵن بەڕێوبەرایەتی باخچەکانی لە ناو وەزارەتی شارەوانی و بەشێکی لە نێو دارستان و پاوانە لە وەزارەتی کشتوکاڵ فەرمانگەی ژینگەمان دروست کردوە نازانم چی هەموو ئەم سێکتەرانە پارە لەسەر ئەم دارە وەرئەگرن لە کاتێکا ئەم دارەیش بۆ خۆی ناتوانێت لە ناو ژینگە سروشتەکەی منا بژی بۆیە من پێشنیارەکەم هەم لەم کەناڵی بەڕێزتانەوە کە بەڕاستی داری بەڕوو نیشتیمانی دایکی ئێرەیە داری توو داری بەڵاڵۆک داری سپیدار ئەمانە دارە کانن کە مەوتنیان ئێرەیە ئێوە دەتوانن باش لە ژینگەکەی ئێمەیە گەشە بکەن و بەرگەی سووتانەگرن نمونەت بۆ بێنمەوە بەڕوو تەنها دارێکە ئەگەر بسووتێ بە تەواوی دووبارە واژەرۆ ئەکا بەس دارەکانی تر وانین توو ئەبینی بە قەدی توێکە بینی نیوەی کلۆر بووە نیوەی ئابەڵێ چرۆی تازە کاتەوە و ئەژێتەوە لەگەڵمان. مامۆستا شوان بۆ نمونە ئێستا ها لە دیمەنەکان ئەبینین ئاگرەکەوێتەوە ناوچەیەکی زۆر ڕەنگە ئێمە بە سەتحی بیبینین دە قەیچێکا شاخێکە و پوشەکە سووتا و ساڵێکی تر دروست ئەبێتەوە یا هەر باشتر بەدەر لەو بابەتی ئۆکسجین و سووتانی دارەکان، ئاگرکەوتنەوە چ کاریگەرییەکی تری لەسەر ژینگەی ناوچەکە ئەبێ، لە سووتانی گیانەوەرەکانە، زینەوەرەکانە، چوزانم کۆمەڵێک بابەتی تر کە ڕەنگە بۆ ژینگەی ئێمە پێویست بێت و بەو ئاگرەی ئێمە لەناویان ئەبەین. ئاگر یەکێکە لە ئافاتە خەتەرەکانی ژینگە، چونکە حەلی وەسەتی نییە، لە هەر شوێنێک ئەکەوێتەوە بنەبڕی ژیان ئەکا، جا ڕووەک بێ یان زیندەوەر بێ یان خاک بێ. ئەمانە وا ئەکاتە کە دەرفەتێکی دیکەی ژیان نەیاتەوە بە ناوچەکە. ئەگەر سێکتەری biodiversity بگرین ئەو زیندەوەرانی لوێ هەموو منطقەیەکی پاون و هین کۆمەڵک زیندەوەری تێدا ئەژی جاگە پوش و پەڵاش بێت جاگە دارستان بێت ئەمە وا ئەکاتە کە کۆچ ڕوو بدا ئەگەر ئەم حاڵەتە زۆر دووبارە بێتەوە ئەوە ئینقراز دەکەن لەو مەنتیقەیە. بە بیرم نەچێت کۆمەڵێک زیندەوەرمان هەیە لە ناو ژینگەدا بۆی شارەکان فراوان بوون دەرفەتی ژیانیان نەماوە چەند دانێکیان ماوەتەوە لە جێگێکی بۆ نمونە فیلەکان بۆ نمونە جۆرێک لە مەیمون جۆرێک لە پڵنگەکان بۆ نمونە جۆرێک لە کیسەڵەکان تقریبا 70 دانێکیان ماوەتەوە سروشت و نیشتیمان دایکەکەیان کاتی ئاگرەگرن ئەمانە بۆ هەتا هەتایە بەجێمان نێڵن ئەگەر بیرت بێ لە نەتەوە یەکگرتووەکان داتایەکی بڵاو کردەوە ئەڵێ هەموو ڕۆژێک هەموو ڕۆژێک پ جۆر زیندەوەر بەجێمانەیەڵێ بە کۆتای هەموو زیندەوەرەکان کە بەشی گرنگی لە سەدا بیستی ئاگرکەوتنەوە ئەو زیانە دەگەێنێ بە ژینگە کەواتە ئاگرکەوتنەوە دارەکان لە ناوە بە کە کۆگای ئۆکسجینی ئێمن. و زیندەوەرەکان ئینقراز دەکا کە ئەمانە ئاڵوگۆڕی سروشت ئەکەن، گوڵەکان ئەپیتێنن کە ئەمانە بۆ خۆیان بەتاتی هەنگ هەنگ لەو شوێنانەی کە ئاگرەکەوێتەوە بە تەواوی ئینقراز ئەکەن لە کاتێکا هەنگ پسپۆڕی ژینگەیە بۆ هەموو گوڵە باشەکان هەموو تۆوە باشەکان هەنگەکانیان پیتێنن بەڵام مێرۆکانی تر تێکەڵێکەن سەیری قورئان کە لە ناو میرۆکانە باسی هەنگمان بۆ کە فأوحى ئەڵێ پەیاممان نار بۆ هەنگەکان لە شوێنە تایبەتەکانە هێلانەکان ئێستا دراسەکان دەرکەوتووە هەنگ پسپۆڕی ژینگەیە زۆر ڕاستە یانی بۆیە ئەمانە دەبینین چ ینی چ معجزەیەکن لەم کەونە بۆیە هەر زیندەوەرێک کە بەجێمان نەهێڵێت بەتایبەتی ئەگەر لە ئاگرکەوتنەوە بین قیڕازەکەن ئەو توخمە ئەنجا دوای ڕۆڵ و کاریگەریان ئەبینینەوە کە کاریگەریە نەریەکانی لە ناو ژینگە دوای چەند ساڵێک چوان دوای دە ساڵێکی دوایتر چ کاریگەریکی خراپی ئێمە بەرازەکانمان هەموو کوژ لە ناوچوو دەزانی سێ زیندەوەر هەموو دارستانەکانی دنیای دروست کردووە بەرازەکان کێڵاونێن قەلەڕەش و سمۆرە چاندوونی. سمۆرە زاکیرەی نیە کە دانێ لە شوێنێک ناتوانێ بیدۆزێتەوە ئەڕوێت. قەلەڕەشیش وایە. زۆر باشە زۆر باشە مامۆستا شوان گیان دەستکانت خۆش بێ زۆر سپاس بۆ سپاس بۆ ڕوونکردنەوە زانیارەکانت عەزێت بەڕێزم کێشا زۆر سپاس بۆ ئێوە زۆر سپاس. مەمنونین مێدەکارین و مێدەکەین بەڕاستی ئەمساڵ کەمترین ئاگر هەبێ وە لایەنە پەیوەندیدارەکان ئیشەڵا بەدەم شوێنەکانەوە بڕۆن وەروا ئێوەش ماندوو نەبن لە بڵاوکردنی و وشیاری جێگە دەستان دیارە لەشتان ساغ زۆر سوپاس بۆ ئێوەش زۆر سوپاس بۆ بەرنامەکەتان سەرکەوتوو بن. بەڵێ بینەرانی ئەزیز زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا شوان جاف شارەزای ژینگە وەروا چالاک لە بواری ژینگەی کوردستان لەم تەوەرەی لەگەڵمان بوو ئومێد دەکەین هەموو لایەک پارێزراو بین ژینگەی کوردستان بپارێزین بە دووربینەوە لە هۆکارەکانی خستنەوەی ئاگر. بەڵێ ئازیزان لە شاری هەولێر هاوکارانمان ڤیتێکیان بۆ ئامادە کردوین ئەویش دروستکردنی کارێکی هونەریە زەخرەفەیە بە بزمار بە بیبینین. سڵاو من سیڤەر بۆ ماوەی ساڵ و نیوێک دەبێت کاری دەستی دەکەم وەک دەبیننەوە شێوازێکی لە کاری دەستی وەکو پەت و بزمار واتە string art ئەندازەیەکم لە مێشکم دروست کردووە وەکو سێ گۆشەی سێ ڕەنگی تێدا بەکاردێنم لە وەکو سوف و سوف و داو سێ ڕەنگی تێدا بەکاردێنم و تەختەکەش بە دڵی خۆت کات چ ڕەنگێک دەکەی بەڵام تەختەکە بادەم تەختەکەمان سپیە دەتوانین چوار ڕەنگی سێ ڕەنگی جیاواز بەکاربێنین بەڵ کاتێکی تەختەکە سپیە و دەبێتە چوار ڕەنگ وەکو دەبینن کۆمەڵێک بزمارمان لێ داوە و ئێستاکە دەست بە تەواوکردنی دەکەین. بەڵێ هەر وەکو دەبینین کە گوتمان بزمارەکانمان دەی بەڕێکی داوە و هەموو بە قیاساتە هەر ڕەنگێکیش کە بەکاری دێنی بەدڵی بەدڵ و ئارەزووی مرۆڤەکانە هەر ڕەنگێک بەکاردێنی ئاساییە هەمووی سانتیم سانتیم قیاسات بە ڕێک و پێکی بزمارەکان لێدرایە بۆ ئەوەی غەڵەتێکی تێدا نەبێت. هۆکاری ڕەنگەکان دەگەڕێتەوە سەر ئارەزووی مرۆڤەکان کاتێ حەزیان لە چ ڕەنگێکە دەتوانن لێی دەن بەڵام ئەم شێوازەم دروست کردووە بۆ وەکو نیمچە ئاڵەیەک بەڵام بە شێوەیەکی جیاواز سێ ڕەنگی تێدا بەکاردێ وەکو سۆر و زەرد و کەسک بۆیە سپی بەکارناینم چونکە تەختەکە سپیە و هەروها بزمارەکانیش دەبێ بە حەدەد بێ مەسەلەن ئەم لایە 42 دەبێ ئەم لا و ئەو لاش 42 بێ چونکە ئەگەر ئەم لایە 41 بوو ئەو لایە 40 بوو شێوازەکەی دەگۆڕدرێتن مەسەلەن لە کاتی دەست پێکردنی زەرد لەو سەرە ڕوکنانە دەست پێ دەکەی سەرەتاییەکان چونکە لێکوانە دەست پێکەی شێوازێک لەوانەیە شێوازێکی تر دەرچی بەڵام لێکوانەکە دەست پێکرد ئەجە ئەوها دانە بە دانە دەڕۆی لەولایش داواکەی لێ دەدەیت حەسەب دەگەڕێتەوە شخصەکەش کە مەسەلەن چەندی بیرۆکەی باش بی دەتوانی بە شێوازی خۆی کارەکەی دروستکات یان شێوازەکەی دروستکە و ئەندازەکەی دانێ بەڵام جاری واش هەیە دەتوانین لەسەر شێوازی داواکاری بکەین. سەرەتا لە چوون بۆ لای هاوڕێیەکم بینیم تابلۆیەک و هەر وەکو شێوازێکی ئەمە تابلۆیەکی بە پەت و بزمار بە دیوار هەڵواسی بوو پرسیارم لێ کرد کە ئەم تابلۆیە چییە لە کوێ تێناوە چۆنە چۆن نییە گوتی ئەمە کاری پەت و بزمارە و هەروە شێوازێکی زۆر زۆر جوانار وەکو پێی دەڵێن زەخرەفە کارێکی زۆر زۆر جوانی پێ دەڵێن تقریبای ساڵ و نیوێکە ئاوایە دەستم بەکار کردووە. دووبارە سڵاوتان لێ بێزان لە بەشی دووهەمی پرۆگرامەکەمانە میوانداری پزیشکێکمان کردو بەڵام ئەم جارە وەکو نووسەر ئەویش نووسەری کتێبی یان با بڵێن پەرتووکی لوب و دوب خاتوو دکتۆرە هەڤین کەمال شا نووسەر وەروە پزیشکیش بەڵام ئەم جارە وەکو نووسەر و ئەدیبێک لە لامان میوانە دکتۆرە خان زۆر زۆر بەخێر بێن. زۆر زۆر سپاس کاک شوان گیان بەیانی جەنابت باش و بەیانی بینەرانی ئازیز زۆر باش. زۆر سپاس پیرۆزتان بێ یەکەم بەرهەمتانە؟ بەڵێ یەکەم بەرهەممە زۆر زۆر باشە زۆر سپاس دەکەم سەلامەت مەمنونم. زۆر باشە خاتوو دکتۆرە هەڤین بابزانم پیشەی پزیشکی پیشەیەکی ماندووکەرە و هەستیارە، ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی ئەو کەسانە هەیە لە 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 با بڵێین نەخۆشن لە بەردەستان. چۆن بوو لە پاڵ ئەو پیشە مانووکەرە و هیلاکی و زۆر ورد و هەستیارەیە دەستت کردووە بە نووسین یان لە کەیەوە ئەنووسیت؟ بەڵێ وەڵایی لە ڕاستیا کاک شوان یانی پێش ئەوەی ببم بە پزیشکیش یانی هەر لە هەرزەکاریەوە و ئەتوانم بڵێم لە مناڵیشەوە یانی خوێنەرێکی زۆر باش بووم. یانی زۆر زۆرم حەز لە خوێندنەوە بوو خولیامە ینی کە هەمیشە بخوێنمەوە بەڵام هەرگیز هەرگیز بیرم لەوە نەکردوێتەوە هیچ ڕۆژێ ینی بنووسم بەڵام لە ڕاستە ئیتر هەمووی ئەتوان بڵێم لە 2009ەوە هەوڵم ما ینی بنووسم لە ڕاستە لە page ی زانستی ینی میست شتی زانستی بنووسم بەرەبەرە ینی هەندێک جار شتێکی ئەدەبیشم ئەنووسی یان کورتە شیعرێ چیرۆکێکی بچکۆلە هەستم کرد یانی خەڵک ئەیخوێنەوە پێیان باش بوو یانی چێژیان لێ ئەبینی زۆر زۆر هانی دام ئەوە یانی کە هەوڵ بەم بنووسم. زۆر زۆر باشە یەکەمین بەرهەمت بە ناوی لوب دوب. پێم خۆشە هەر لەسەر ناوەکەی وابزانم ناوێکی تۆبیشت لێ ناوە گەر دڵیان بینەران هەر خۆشم ئەو پرسیارم هەبوو پێشتر بۆچی ئەم ناوە؟ بەڵێ لوب دوب ئەو دەنگەیە کە زمانەکانی دڵ دروستیەکە کاتێک کە لێ ئەدا دوو زمانەی یەکەم یعنی لە گوێچکەلەوە خوێن ئەچێ بۆ سکۆڵا دەنگی لوبمان بۆ دروست دەکا دوو زمانەی دووەم کە خوێن لە دڵەوە ئەڕوا بۆ سیەکان و بەشەکانی تری لەش دەنگی دوبمان بۆ دروست دەکات تەبعەن ئێمە کەسی ئاسایی کە دڵمان لێ ئەیا هەست بەو لوب دوبە ناکەین لەبەرئەوەی لە سینەمانا لێیە و ئاگامان لێی نییە بەڵام کاتێک ئەمە ئەخرێتە سەر ئامێری تایبەت یعنی کە گوێمان لە دەنگەکە بێ بەو دەنگەیەت لوب دوب تەنها دەنگێکە کە ئەمان بەستێتەوە بە ژیان هەرچ کاتێ ئەو دەنگە نەما یانی ئێمە لە ژیانا نەماوین. واتە بێ زۆر جار ترسی ئەوەت هەبووبێ ئەو دەنگە بوەستێ بۆی ئەم ناوەت. بە تەئکید لەبەر ئەوەی ئەوە ئەزموونی هەموو ئەو نەخۆشانەیە یان ئەو کەسانەی بە دیار نەخۆشێکەوەن لە چاودێری ورد کاتێک کە ئەو یانی دایمە لە چاوەڕوانی ئەوەیان ئەو دەنگە هەر بمێنێ هەر کاتێ ئەو دەنگە نەما ئەزانن تەواو ئەو کەسەیان لە دەست داوە یانی تۆ ئەو جووڵەی پارچە گۆشتە یانی کە دڵە هەموو ژیان تی لەسەر زەوی پێوە هینا ئەو بە جدی پەرجوەکەش لەوەیە ینی تۆ هەموو ژیانە بەسراوە بەو لێیانەوە بۆیە حەزم کرد ینی ئەو ناوی لێنێم دەسەکان خۆش بێ حتمما ڕەنگکردنەوەی ناوەکەشی تیایە. لە پێشا لە ڕاستیا بە ینی بۆ لەبەر مستاقێت و ینی بەڕاستی بیڵێم من ناوی لوبدوبم هەڵنەبژاردبوو ئەو مامۆستا بەڕێزەی مامۆستا مەحمود نەجمەدین کە پیاداچوونەوەی بۆ کردم بۆ زمانەوانی و ڕاست نووسی بۆ کتێبەکەم کە نووسی بووم سەرنجی ڕاکێشا بوو ناوینەکە ئیتر پێشنیاری بۆ کردم وتی دکتۆرە بۆ ناوێ بە جدی کە ئەو پێشنیاری بۆ کردم خۆشم بیرم لێ کردو زۆر زۆر باش بوو ینی پێشنیارێکی زۆر باش بوو سەرنجڕاکێشە ناوە چیرۆکێکی جوانیش لە پشت ناوەکەوە هەیە دەستان خۆش بێ دکتۆرە خان ئەمە با بڵێن لە 2019 وە دەستان کردووە بە نووسینی ئەم پەرتووکە یان هەر خودی ئەزموونی ئەوەی نووسیت یان لە کێوە ئەمە بە چەند ماوە نووسیت و ناوەڕۆکەکەی باز لە چی دەکات ڕەنگە بینەران پێیان خۆشە بزانن لەم تێکستانە چیرۆکەکانی پشتی دەقەکانی ناو ئەم پەرتووکە. بەڵێ ئەتوانم بڵێم خۆی لە ڕاستیا پەرتووکەکە لەسەر چی ئەڕوا چیرۆک، کۆمەڵێ چیرۆک لە ڕێی چیرۆکێکەوە ئەگێڕێنەوە و لە ڕێی کارەکتەری پزیشکێکەوە ینی گێڕانەوەکان پزیشکی ئەیکا پزیشکەکە هەمان پسپۆری منی هەیە بەڵام ینی کارەکتەری من نییە نەخێر بە هیچ جۆرێ کارەکتەری من نییە کارەکتەری پزیشکێکە کە هەمان پسپۆری منی هەیە ئەویش تەنیا لەبەر گێڕانەوەی چیرۆکەکان چونکە لەوانەیە کەسێک پسپۆرێکی منی نەبێ نەتوانێ ئەو چیرۆکانە نەیەتە بەردەستی لەبەرئەوەی من پزیشکی بێهۆشکاری و ئازار شکاندنم و لە نەخۆشخانەی سوتاوی ئیشەکەم ینی ئەو نەوعە چارەخوازانە عادەتەن بەرکەوتیان دەبێت لەگەڵ پزیشکێ پسپۆری کەی وەکو من بێت. لە کەیەوە لە پێشا وەکو کورتە چیرۆک هەندێکیانم نووسیوە دوایی لە ڕاستیا کۆم کردەوە و کردمنە ناو قاڵبی چیرۆکێکەوە بۆ ئەوەی خوێنەر زیاتر لە خۆت دەزانی بابەتی پزیشکی ئەوەنە بابەتێکی سەرنجڕاکێش نین ینی خوێنەریان کەمە مەسەلەن ئەگەر بە وەکو زانستی بینوسم لەواچێ خوێنەرێکی زۆرێنە بەڵام ئەگەر بیخەمە قاڵبێکی ئەدەبیەوە و ئەندێشەیەوە ینی خوێنەر زیاتر خوێنێتەوە زیاتریش هەستی پێ ئەکا چونکە ئەمە ئەو کێشانەن کە لە کۆمەڵگایە هەیە ئەو چارەخوازانە کە بەرکەوتیان ئەبێ لەگەڵ ئێمەیە هەندێ جار ئێمە وەکو یعنی سنوقێکی ڕەشی وەکو ئینی فڕۆکەکان واین بۆ چارەخوازەکانمان بە تەئکید ئەو پزیشکەی گوێ ئەگرێن لە نەخۆشەکانی دایمە چیرۆکی سەیر و سەمەرەی لا ئەبێ چونکە نەخۆشەکانی ئەوەنگە متمانەیان پێ هەموو چیرۆکێکی بۆ بگێڕنەوە تەبعەن زۆر دەستکاری کەسایەتیەکانم کردووە لە بەرەوەی نەناسرێنەوە یعنی ئەو چیرۆکانی تایەتی و لەبەر ئەوەی یعنی قاڵبێکی نە بە گشتیش ئەو جۆرە کێشانە هەمووی لە کۆمەڵگای ئێمە هەیە. واتە بۆی باشتر بینەرانیش و بۆ خۆشمان دەقەکانی ناو ئەم کتێبە کۆمەڵێک چیرۆکن، بەڵام چیرۆکەکان با بڵێن سەرچاوەکەیان فکرەکەیان لە چیرۆکێکی ڕاستیەوە وەرگیراوە، بەڵام بە داڕشتنێکی ئەدەبی بۆ گۆڕینی کارەکتەرەکان باست کردوون. بەڵێ بە تەئکید چیرۆکی ڕاستەقینەن و هەمووشی لەم کۆمەڵگایە هەن و هەمووشی ئێمە وەکو پزیشک بەرکەوتەمان هەیە لەگەڵیانە. چیرۆکەکان ئەوەندە ناخهەژێن بن یان ناخهەژێن بوون وای کرد تۆ لە پاڵ ئەو هەموو سەرقاڵییە بتەوێ ئەم چیرۆکانە لە لە دووتوێی تەقێک دەقێکی ئەدەبی بخەیتە بەردەستی ئێمە بۆی هەست بەو ئازارانە بکەین یان ویستت ئازارەکانیش لەگەڵ ئێمە بەشکەی؟ وەڵایی بەڕاستی بەڕاستی ئەمویست ئەو چیرۆکانە بگێڕمەوە چونکە لەوە ئەچێ ئێمە ئەوانەی لە یانی پزیشکمان کەم بێ کە بنووسێ. وەکو نووس یعنی شتێ بنووسێ چیرۆکی ڕاستەقینە بێ و ئەوەی یەتی شەبەر دەمی ئێمە هێندە ناخەژێنە هێندە ناخەژێنە یعنی بە جدی کاریگەرێکی زۆر زۆری هەیە لەسەر دەروونمان لەوە ئەچێ یعنی هەم ئەمەوێ کۆمەڵگا بزانێت کە ئەم چیرۆکانە هەیە و ڕاستیە و لە نێوانماندا ئەژین و هەمیش تەریقەیەکە بۆ ئەوەی ئەو فشارە دەروونیەی لەسەر خۆمان هەیە بە ڕێگای نووسین دەری ببڕین. زۆر ڕاستە دەستان خۆش بێ ئەمەوێ بزانم بەڕاستی یەکێک لەو بابەتانە یەکێک لەو چیرۆکانە یان یەکێک لەو دیاردانە کە ڕەنگە ڕۆژانە تۆ لەرەی کەیسەکان نەخۆشەکانەوە کە دێنە لات بۆت باس دەکەن بووبێتە ئیلهامی یەکێک لە دەقەکان چ چیرۆکێکی زۆر ناخەژێن بوو لەناو ئەم پەرتووکەی تۆیا؟ بەڵێ خۆی کارەکتەری سەرەکی هینەکەم پاڵەوانەکەم یانی پاڵەوانی چیرۆکەکە کچێکی گەنجە کە خۆی سووتانوە. ئێمە خۆکوژی یعنی بە هەر جۆرێ بێ و بەڵام لە کللتوری ئێمە زیاتر خۆکوژی بۆ ئافرەتان خۆسووتاندنە و زۆربەی جاریش کاریگەری کۆمەڵگایە لەسەری. مەسەلەن سەیرەکەی کێشەیەکی زۆر زۆر ئاسانە کێشەیە کە تەنیا بە قسەکردن چارەسەر ئەکرێ سەیرەکەی ئەو ئافرەتە پەنابا بە خۆ سوتاندن و هەموو ژیانی یعنی ئەگەر بە شێوەیەکیش گیان لە دەست نەیە هەموو ژیانی وەکو مردنێکی بەردەوام وایە بۆی چونکە ئێمە خەڵکمان هەیە لە دوای ئەوەی کە یانی بەڕاستی کاک شوان با پێو بڵێم من وەکو پزیشکێکی بێهۆشکار کە 20 ساڵە لە نەخۆشخانەی سوتاوی ئیشەکەم زۆربەی جار حەزم کردووە چارەخوازەکە گیان لەدەست بە لەبەر ئەوەی ئەزانم بەو ڕێژە سوتاویەوە زۆر زۆر ئەستەمە ژیان لەم کۆمەلگای ئێمە لە کۆمەلگایەکە تۆ هیچ نییە جنێو پێیرێ عیب لێ دۆزرێتەوە قسە و پێ ئەوترێ ئەجا وەرە ئەگەر شێوە و یعنی شێوەیەکی جەستە جەستەیەکی واو نەبێ بتانی بەڕەنگاری کۆمەڵگا بیتەوە ینی و بە جدی من زۆر نەخۆشیشمان هەیە مەسەلەن یەکەم جار کە خۆی سووتانوە دوای ئەوەی ماوەی سێ چوار مانگێ لە نەخۆشخانە ئەبێ و چارەسەری بۆ ئەکرێ و ئەڕواتەوە جگە لەوە دوای ئەوە لەوانەیە 20 نەشتەرگەری کەی بۆ بکرێت تەنیا ڕێککاری نەک جوانکاری ینی تەنیا بۆ ڕێککردنەوەی ئەو پەنجانەی کە مەسەلەن چەماوەتەوە یان سوتاوێکی زۆری هەیە یان بۆ ئەوەی کە بتوانێت بڕوایان بۆی بتوانێت دەستی بەکاربێنێتەوە زۆر زۆر گرنگە ینی ئێمە بە جدی خۆسووتاندن بەکەم ینی لە هەموو لایەنێکەوە لە داوای لێبوردنەوە ئەم شتە ئەڵێم لە ڕاگەیاندنەکانەوە لە سۆشیال میدیاوە هیچ ینی گرنگیەکی پێ بەڵێ هۆشیاریمان نییە ئێمە ئەو هەموو کۆنفرانسە ئەگیرێ ئەو هەموو بابەتی ئەم هەموو ڕێکخراوەمان هەیە یعنی ڕێکخراوی ژنان یعنی سەیرم لێ کە هیچ کۆنفرانسێ ناگرن لەسەر بابەتی خۆسووتاندن ئێمە یعنی یەکێکین لەو کەمینە کۆمەڵگایی کە کولتوری خۆسوتاندن ماوە لە بینمانە من بە نمونە شتێک ئەگێڕمەوە پار لە کۆنفرانسێکی زۆر گەورەیە بوومی جیهانی هینی بابەتی ئازار شکاندن و بێهۆشکاری باسی ئەو ینی ئەو دکتۆرە بەڕێزەی کە محازەرەکەی محازەرێکی پێوتین لەسەر ئازار شکاندن دوای نەشتەرگەری بوو. باسی هەموو ڕێگاکانی کرد لە ئەخیرا من هەستام ینی لێم پرسی چکە من لە نەخۆشخانەی سوتاوی ئیشەکەم طبعاان گرنگە بۆم نەخۆشەکانی خۆم ینی چارەخوازەکانی خۆم چۆن ئازاریان پشکێنم وتم ئەی بۆ ئەو ئەم ئەم ڕێگایانی باست کرد ئایا ئەگونجێ بۆ کەسێک کە خۆی ینی سوتاوێ باوەڕەکەی سێ جار لێی پرسیمەوە وتی باس چیەکەی؟ دوایی وتی وتی بۆ تۆ لە کوێوە هاتووی؟ وتم وەڵا من لە کوردستانەوە هاتووم کە بەشێکە لە حاڵەتی وامان هەیە. وتم حاڵەتی واشمان زۆرە وتی وەڵی داوای لێبوردنەکەم لەبەر ئەوەی من هیچ زانیاریەکەم ئەو لە فەڕەنسا هاتبوو هیچ زانیاریەکم نییە لەسەر ئەوە حتا بەوانەی کەشی وتوتی ئێوە زانیاریتان هەیە لەبەر ئەوەی ئێمە حاڵەتی سوتاوی زۆر زۆر کەمە لامان ئەگەر شوێنێ بتەقێتەوە، ئەگەر سارێ بسوتێ یەک کەسە ئەیبەین بۆ چاودێری ورد و هەموومان گرنگی پێین نەک بە ڕێژەیەکی زۆر ئێمە لە نەخۆشخانەیەکا ئیشەکەم هەفتە نییە دوو کەس سێ کەس نهێنرێ کە خۆی خۆیان سوتانوە سوتاندوە. یعنی بەڕاستی بەڕاستی زۆربەی خۆی سوتانوە و لەسەر کێشەی زۆر زۆر یعنی با بڵێین خانمانن زیاتر ئەو حاڵەتەیان. لە ڕاستیا خانمانمان هەبوو بەس لەم ساڵانەی کۆتاییدا یعنی پیاوانیش هەیە پەنا ئەبەن مناڵ هەیە هەرزەکار هەیە خۆی سوتێنێ یانی تۆ لە وڵاتێکی کە نەوتە مەگە ئاسان دەست ناکەوێ بیکەی بە خۆتە دەبێ بکەی بە خۆتە. یانی زۆر بە زەحمەت دەسەکەوێ بەس لای ئێمە زۆر ئاسان باوەڕە بێ هیچ کەسێ لەو کۆنگرە زانیاری نەبوو لەو کۆنفرانسە زانیاری نەبوو لەسەر چۆن ئازاری سوتاو بشکێن تەنیا یەک کەس زانیاریامەویش لە ینی لە ئێرانەوە هاتبوو تۆزێک نزیکین لە بەڵێ لەبەرئەوەی ئێمە ینی کولتورمان نزیکە لە یەکتری تەنیا ئەو زانیارێکی ینی بەسیتی هەبوو لەسەرەوە مەبەستم ئەوەیە ئێمە خۆ سوتاندن بە کەم وەرئەگرین بەڵام لە ڕاستیا کێشێکی زۆر زۆر گەورەیە زۆر جوانە و هەشە لە ناو کۆمەڵگاکەیا ڕێژەیەکی زۆر زۆر هەیە نەک هەر لە لای ئێمە ئێمە چەندها نەخۆشمان لە جنوبی عێراقەوە یان لە باشوورەوە بۆیەت کە خۆیان ئەسوتێنێ یانی ئەمە کولتورە لە ناو خەڵکی عەرەبیشا زۆرە. زۆر ڕاستە وەڵا دەست خۆش بێ هیوادارین هەمووان بەشێک بین بۆ هوشیارکردنەوەی هەموو لایەک بەتایبەت بەڕاستی یەکەم هەر خۆ لەناوبردن چارەسەر نییە نەخازەڵا خۆ سوتاندنیش ڕەنگە هەم خۆت کۆڵەوار کەی و خۆت بەدبەخت کەی بەداخەوە بەڵام لە ئیشەکەتان ڕاستیا قورسە. خێزانەکەشە یانی تۆ لەوە ئەچێ کێشەیەکی ئاسان کێشەیەکی بەسیتە هەبێ کە خۆت ئەسوتێنی کێشەکە و لە جیاتی چارەسەر بکەی کێشەکە و زۆر زۆر گەورەترەکەی لەبەرئەوەی هەم کێشەی مادی و بۆ دروستە بێ هەم کێشەی کۆمەڵگا هەم کێشەی مەعنەوی یانی لە ڕووی دەروونیەوە تێگەچێ ئەو کەسە لەبەرئەوەی تۆ هەموو دەقەیە خۆ دەزانی ئافرەت حەزەکات جوان دەرکەوێ ئافرەت حەزەکات کێشەی پێستی نەبێ کێشەی دەستی نەبێ ینی کە تۆ خۆی ئەبینی هەموو دەقەیە بەڕاستی بەڕاستی ئەو کەسانێک کە خۆیان سووتانن سووتێنن دوای ئەوە ژیان بۆیان بەڵێ هەمویان زۆر بێ دکتۆرە خان ئەو کارەکتەرەی لەناو با بڵێن دەقەکانا هەیە با بڵێن کارەکتەرێک خۆی ئەسونتێنێتەوە هەوڵت نەداوە لە ڕێگەی لەو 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 زمانە ئەدەبیە کارەکتەرێک دروست کەی مەسەن خۆی وا بیر بکاتەوە ئەگەر خۆم نسووتاندای ئەمەم کردایە باشتر بوو هەرچەند من خۆزگە ئەمەم خوێندایەتەوە بەس ماشاءاللە هەر هاڵاوی لەسێ زۆر تازەیە یانی پێرێ وابزانم بەڵێ پێڵێ پێرێ کارەکتەرێکی تیا نییە وەکو ڕێنماییمان بکا هەر جۆرێک لە وشیاری تێدا بێ بۆ نمونە خانمەکە بڵێ خۆزگە پێش ئەوەی خۆم بسووتێنم ئەمەم کردایە. نەوەڵا لە ڕاستیا کارەکتەری وای تیا نییە بەڵام لە ڕێگای گێڕانەوەی پزیشکەکە ئەتوام یانی ئەو شتە پزیشکەکە ئەو قسانە ئەگەیەنێ. بەڵێ ئەگەیەنێ لەبەرئەوەی یانی دوایی لە چیرۆکەکەشا ئەزانی ئەو کەسەی کە بڵێن خۆی سوتانەوە ناتوانێت قسە بکا لەبەر ئەوە یانی لەوانەیە کارەکتەرێکی وایی تیا نەبێ بەڵام یانی لە ڕێگای دەقەکانەوە ئەتوانی ئەگەیتە ئەوەی کە مرۆڤ نابێ پەنا بەرێ بۆ خۆکوژی. جوانە زۆر باشە دکتۆرە خان ناوەڕۆکەکەی چەند چیرۆکن؟ وەڵای کۆمەڵێ چیرۆک جیاوازە یانی یەک چیرۆکی سابت نییە و گێڕانەوەیە خۆی لە ڕاستیا گێڕانەوەی کۆمەڵێ چیرۆکە بۆ یەک کەس. ئەها تەواوە تەواو زۆر جوانە کورە ئیشەکەمان کردووە با یەکجار تەواوی کە ئێمەوێ بزانم لە کوێ دەستمان کەوێ یان با بڵێین لە کوێ خەڵک دەستی کەوێ ئەم کتێبە چۆن بە دەستی بێنن با ڕیکلامێکیش بۆ بکەین قەینا. مەمنونم زۆر سپاستانەکەم هیوادارم یعنی خەڵک بیخوێنێتەوە لە ڕاستیا من یعنی لام گرنگە ئەو چیرۆکانە لەوانەیە مەسەلەن من چکە یەکەم بەرهەممە و لە ڕاستیا خۆشم نووسەر نیم یعنی ئەزمونێکی وام نییە لە نووسینە لەوانەیە مەسەلەن لە ڕووی ئەدەبیەوە نەقسی زۆر بێ و کەم و کورتی هەبێت بەڵام ئەوە گرنگ نییە بۆ من لە ڕاستیە ئەوەی گرنگە بۆم پەیامەکە بگات ینی پەیامی ئەوەی بگات کە ئێمە ئەم کێشانەمان هەیە لە ناو کۆمەلگای و پێویستە بۆ چارەسەر بگەڕێ پێویست ناکە ینی دایپۆشین پێویستە چارەسەریان کەین. بەڵام لە زۆربەی کتێبخانەکان لە شار و شارۆچکەکان لەبەرەوەی لە ڕێی کۆمپانیایەکەوە تەوزیع ئەکرێ لە زۆربەی شار و شارۆچکەکان بەم زوانە هینەبێ ئەکات لە هەموو ناوچەکانی کوردستان بۆ پارێزگاکان و بۆ هەموو پارێزگاکان و زۆربەی شار و شارۆچکەکانیش. زۆر باشە. وەڵای دیسان من ئەو پرسیارە هەر پێشتریش بە کامڵی کەمەوە ڕەنگە کۆمەڵێک چیرۆک هەبن لای هەمومان نەبن ڕەنگە حاڵەتێک داخێک کە کەسێک بەتایبەت ئێوە پزیشکێکی با بڵێن لە لە نەخۆشخانەی سوتاویش شەکەن دیسان ئەمەوێ بچمەوە سەر گرنگی نووسین یان ئەگەر تۆ ئەمەت نووسیوە بەڕێزتان ئەمەتان نووسیوە گەر با بڵێن چوار بەرهەمی تر لەمەت نووسیبا چەند گرنگە ئێمە کۆمەڵێک شتەیە بزانین ڕەنگە وشیار بێت وشیار بینەوە ڕەنگە بە بیستنی ئەم چیرۆکانە وا بکەم منێک ڕەنگە ڕێگر بم یاخود خۆشم نەبمەوە ئەوەی کە بتوانم خۆم لەناوبەرم یان ڕەنگە بتوانم نزیکەکانم، هاوڕێکانم، بە گشتی ئەو کەسانەی لەمانە بخوێنەوە، چەند گرنگە، پەیامت بۆ پزیشکان چییە کە ڕەنگە کۆمەڵێک چیرۆکیان لابێ بینووسنەوە؟ بەڵێ کاک شوان لە ڕاستیا نووسین زۆر زۆر گرنگە یعنی من لە ڕێی پەیجەکەمەوە زانیم کە نووسین چەند گرنگە لە پێشانی کە پەیجەکەم دانا مەسەلەن. دوایی زانیم هۆشیاری تەندروستی ژیانی جارێ با نەیەمە سەر شتێکی ینی چیرۆک بێ هۆشیاری تەندروستی چەند گرنگە خەڵکی ئێمە بیزانێ ئەو ئەو شتەش تەنیا لە ڕێگەی نووسینەوە ئەکرێ لەوانەیە لە نۆرینگەکانە پزیشک ئەو کاتەی نەبێت تۆ هەموو حاڵەتەکەتە تێگەێنێ بەڵام لە ڕێی نووسینێکەوە زۆربەی جار تۆ هەموو حاڵەتەکەت تێئەگەی یعنی من زۆر جار چارەخواز یە بۆ لام ئەڵێ دکتۆرە من خۆم تەشخیسی خۆم کردووە تەنیا لە ڕێی پەیجەکەی تۆوە لەبەرئەوەی تۆ ئەو شتانەی نووسیوتە هەمووی لە منا ئەبێ بەس ئێستا هاتووم بۆی تەئکیدی کەمەوە کە ئایا ئەوە ما یان ئەوە ئۆکەی ئاخیر وەرگرم بالضبط یعنی مەبەستم ئەوەیە نووسین ئەمەنگە گرنگە تەئسیرەکە ڕاستە. تەئسیری هەیە بە تایبەتی ئەم چیرۆکانە زۆر زۆر گرنگن لەبەر ئەوەی تۆ بە هەندێ جار کتێبێ تەنیا کتێبێ هەموو ڕێڕەوی ژیانە ئەگۆڕێ من دڵنیام ئەوەی ئەم کتێبە بخوێنێتەوە هیچ کاتێ یعنی ئەگەر ئافرەت بێ بیر لەوە ناکاتەوە پەنا بەرێ بۆ ئەوەی خۆی بسووتێنێ یان خۆکوژی بکات هەرچ هۆکارێک هەبێ ینی ڕێگای کە ئەدۆزێتەوە دڵنیام یعنی چونکە تۆ هەندێک جار من تەنانەت دایمە وا ئەڵێم ئێمە زۆربەی جار نازانین یعنی ئەو شتێک کە ئەیکەین دوای ڕێگاکە دوای ئەوە چی ئەبێ بەڵام دڵنیام بیری ئەو سەر ناکەینەوە بەڵام دڵنیام کە ئەگەر هۆشیاریەکت هەبێ کە چی و لێیە دوای ئەوە هەرگیز پەنای بۆ نابەی هەرگیز پەنای بۆ نابەی. پێم وابێ با بڵێین قازانجی ئەم بەرهەمەت داناوە بۆ لە هینەکە بینیم بۆ نەخۆشخانەی وەڵا ئەگەر بەڵێ لەبەرئەوەی چیرۆکەکان چیرۆکی نەخۆشخانەکەی خۆمانن و زۆربەشی ئەو چیرۆکانن کە هاتوونەتە بەردەمم و بەڕاستیش ئێمە لە نەخۆشخانەی سوتاوی پێویستمان بە یارمەتیە ینی کە ینی کە خەڵک لەوێ قورسترن کەیسەکانمان لەبەر لەبەر یەک سەبەب عادەتەن نەخۆشی سوتاوی لە ڕووی مادیەوە ینی تێچوویەکی زۆر زۆری ئەوێ لەبەر ئەوەی هەتا چاگە بێتەوە هەرچەنە هەموو شتێ لە نەخۆشخانەکەی ئێمە بە بەلاشەوە ینی بێبەرامبەرە بەڵام دوای ئەوەش تێچووی زۆریانەوێ لەبەر ئەوەی پێویستیان بە ڕێکاریە و نەخۆشخانەکەی ئێمەش هینێکی مەحدودی هەیە لەبەر ئەوە ینی زۆر زۆر پێم باش بوو کە داهاتی ئەم کتێبە تەرخان بکرێ بۆ نەخۆشخانەکەی خۆمان بۆی ئەو شتانەی کە نەقسمان هەیە تایە بتوانین بیکڕین. دکتۆرە هەڤین کەمال شا محەمەد دەسەکانت خۆش بێ خامەت ڕەنگین بێ پیرۆزبایی لێ ئەکەین بە هیوای بەردەوامی لەش ساغ بێ. زۆر سپاست دەکەم کاک شوان گیان گەورە مەمنونم کردین لەگەڵمان سپاسی بەشدار بووی. تەلەفیزیۆنی پەیامیش ئەکەم زۆر سەلامەت. مەمنونم بۆ ئەم دەرفەتە. سپاست دەکەین ئێمە کاتمان هەر نەماوە گەر باوەڕ ناکەم شتێکت مابێ ئەگەر مابێ لە خزمەتتاین. دەسەکانتان خۆش بێ ڕێزم هەیە بۆ ئەم زۆر بینەران. سپاس زۆر سپاس دکتۆرە خان سپاس بۆ بەشداری کردن خامەت ڕەنگین بێ دەستکانت خۆش بێ. زۆر سپاس بۆ ئێوە مەمنونم. بەڵێ برانی ئەزیز زۆر سپاس بۆ بەڕێز دکتۆرە هەڤین کەمال شا پزیشکی بێهۆشکاری بەڵام ئەمڕۆ وەکو نووسەری کتێبی لوب و دوب لەگەڵمان بوو مێدەکەین تەواوی پزیشکانی تریش بەشێک لە ئەزمونیان بنووسنەوە تاوەکو بتوانین باشتر و وشیارتر بین لە ژیانی ڕۆژانەماندا. وڵایزان لە شارەزوور هاوکارمان سوێب محەممەد چۆتە خولێک ئەن کۆتایی خولێکەوە ئەویش ئاهەنگی کۆتایی خولێکی پەروەردەیە بیتێکی بۆ ئامادەکردین پێکەوە بینەری دەبین. ان اللە خبیر بما تعملون ولا تکونوا کالذین نسوا اللە فانساهم انفسهم اولئک هم الفاسقون لا یستوی اصحاب النار واصحاب الجنە اصحاب الجنە هم الفائزون. ئەو تەکنۆلۆژیای کە ئەمڕۆکانە هەموومانی تەقریبەن وەکو ئالەت لێکردووە، وەکو ئامێر لێکردووە، بەکارمان دەهێنێ، ئەو بەکارمان دێنێ نەک ئێمە بەکاری بهێنین. ئەو بۆتە هۆکارێک کە وەکو ڕۆبۆت بەکارمان دێنێ، چۆنی بێ ئا ئاواش بەکارمان دێنێت. سەیرکەن فەیسبووک ئێستا نزیک بە چوار ملیار ئینسان بەکاری دێنێت. چوار ملیار ئینسان فەیسبووک ڕۆژانە بەکار دێنێت. لە بەرامبەردا ئەم فەیسبووکە چۆن بەکار دێنرێت؟ چ تەمەنێک بەکاری دەهێنێت؟ تەنانەت هەر لە لەحزەی یەکەمەوە یەکسەر ئێمە درۆیەک پێشکێش بە مناڵەکەمان دەکەین بەڕێزان. چونکە فەیسبووک قبوڵی نییە لە خوار 18 ساڵی دروست بکرێت دێین یەکسەر تەمەنەکەی بۆ دەگۆڕین بۆ مناڵەکە دروستی دەکەی ڕێک بە درۆیەکەوە دروستی دەکەی حاشاکم. یەکسەر تەمەنێکی بۆ دروست دەکەی ئیمێڵێک جیمێڵێکی بۆ دروست دەکەی تەمەنی دەکەیتە 18 ساڵ لە کاتێک کە تۆ تەمەنت کردە 18 ساڵ هەرچی ڕیکلاماتی ناشی ناشیاو دێتە ناو فەیسبوکەکەی ئەوەوە دێتە ناو پرۆفایلەکانی ئەوە دێتە ناو یوتوبەکەی ئەوەوە چونکە تۆ زانیاری هەڵەت دا بە فەیسبوک بە سیستەمەکە ئەو منداڵە بە شێوەیەکی ناتەندروست پەروەردە دەبێت. بە باشمان زانی ئاهەنگێکی خنجیلانە بۆ منداڵە چاوگەشانە ساز بکەین و کۆتایی بە ساڵی خوێندنی 2022 بێنین و داواکارین لە خوای گەورە ئەم منداڵانە بکاتە نەوەیەکی سەرفراز و سەرکەوتوو و پرشنگدار بۆ داهاتووی ئەم گەلەمان. ئێمە وەکو مامۆستایانی ناوەندی تانجەرۆ بەشی پەروەردەی نەوەکانی دواڕۆژ هەستاین بە ئەنجامدانی ئاهەنگی دەرچوون بۆ مناڵانی چوار ساڵ و پێنج ساڵ سوپاس بۆ خوا توانیمان دەرئەنجامێکی باشی هەبێت دەرسێکی وانەی پەروەردەیمان پێوتون دەرسەکانی کورسی و بیرکاری تا ڕادەیەکی باش سپاس بۆ خوا ئەنجامی هەبووە. بەڵایزان دووبارە سڵاوتان لێبێت لە درێژەی پرۆگرامەکە کۆمەڵێک بابەتی ترمان ماوە لەگەڵ ئێوە بەشی دەکەین ئینشەڵا بابەتێک کە باسی وێبسایتێکی زانستی دەکەین کە دەرچوویەکی IT پسپۆڕێکی IT دایناوە بەڵام پێشەوەی بچینەوێ ناوڕێکی ترمان هەیە و دواتر لەگەڵتان بەردەوام بین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. ئۆڤێرا بەهێزترین موبەریدەی پلاستیک دیزاینێکی نوێ و توانایەکی بێوێنە لە پاڵنانی هەوا فلتەرێکی ئەستوری ئۆرجیناڵ کەمترین دەنگی هەیە و دەگرمانە ماتۆڕی ماگنێتی تۆربۆیە و 110 پلەی خێرایی هەیە و بە دوو ئەمپێر کارەبا کار دەکات double water pump ە بۆری و پلاستیکەکەی recycling نییە و بەرگەی پەستانی زۆر و ساردی و گەرمی دەگرێت شاشە و کۆنترۆڵی هەیە و دەتوانرێت لە ڕێگای وایفایەوە کاری پێ بکرێ. ئۆبێرا شایەنی ماڵی تۆیە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر تەندروستی باشتر کارگەی ئاوی سلێمانی. کات ڕەشەبامەوە ڕەشەبا ئەم پانکەیە چییە بۆ منەهێنا زۆر گەڕێن لەوە بەێسترمان دەست نەکەوت نا لەوە بەهێزتریش هەیە. لاکت. فیلمی تۆڵەی با، سین پێنج، تەیک دوو. هەستە بڕۆ ئەو بەرە داگیرسێنە. کات ئەوە بەرە بکوژێنەرەوە نەفەرێ بنێرە ئەو ئەکتەرە بێنێتەوە. ئوبەر لە هێزدا تۆرنادۆیە لە ساردیا بەستەڵەکی باکوور ئەپلیکەیشنی بۆ دابەزێنە. بە ئاسانی دایگرسێنە. دڵنیابم نینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. جپسی نینی تامێکی لە یاد نەکراو. هەموو شتێک تەواوە؟ گوڵە بە ڕۆژە. زۆر باشە ئێستا لەسەر ڕێگای کڕین. بزانە ئەو دوکانە گوڵە بە ڕۆژەی هەیە؟ شێرکۆ نەبێ نەیێنی. گوڵە بە ڕۆژی شێرکۆیان نەبوو. گوڵۆ بە ڕۆژەی شێرکۆیە؟ بەڵێ. هەر تامەکەی جارانی هەیە. گوڵەبەڕۆژەی شێرکۆ بە تامە خۆشەکەی جاران. لەگەڵ گوڵەبەڕۆژەی شێرکۆ سەیرانەکەمان جوانتر بووە. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆم. دۆیەک 100% سروشتیە و لە شیری مانگا بەرهەم دەهێنرێت و بێ مەواد حافیزەیە. ئەگەر دەتەوێت دۆیەک بە تام و چێژی سروشتی تاقی بکەیەوە ئەوا دۆی میلکۆم بکە بە هاوڕێی سفرە و خوانەکەت. دۆی میلکۆم لە تاقیگەی تایبەت بە کارگە پشکنینی بۆ دەکرێ بۆیە دۆی میلکۆم هەردەم بە کواڵێتی بەرز بەرهەم دەهێندرێت. دۆی میلکۆم لەلایەن کۆمپانیای سودارەوە دابین دەکرێ و دەگەیەندرێت بە سەرجەم شار و شارۆچکەکان. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆم. دۆی میلکۆم. کۆمپانیای سودار بریکاری سەرەکی لە کوردستان و عێراق. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. دووبارە سڵاوتان لێ بێزان لە بڕگەی کۆتایی پەیامی ڕۆژ ئەمڕۆ قسە باس لەسەر وێبسایتێکی زانستی دەکەین کە ئەم وێبسایتە بۆ خزمەتی خوێندکارانە لە ناو وێبسایتە کۆمەڵێک لە پرۆگرامەکانی خوێندن و هەروەها لینکە پەیوەندیدارەکان بە خوێندکاران لە قۆناغی یەک تا دوازدەی ئامادەی تێدایە کە لەلایەن خوێندکارێکی دەرچووی بەشی IT ەوە دیزاین کراوە وەروا دروست کراوە ئەویش کاکە محەممەد بەهادینە گەنجێکی ئازیز لێرە لەگەڵمانە لە ستۆدیۆ کاک محەممەد زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس قوربان بەیانی ئێوە و کەناڵی ئاسمانی پەیام باش زۆر سپاس هیوادارم هەردەم باش و سەلامەت بن ان شاء اللە. یاخوا بەس زۆر سپاس کاک محەممەد گیان دەمەوێت بزانم وێبسایتەکەت ناوی چییە و هەروەها پێناسەیەک بکە بۆمان با باشتر ئێمەش بزانین کە وەکو دەرچوویەکی بەشی IT ئەم فکرەیە لە کوێوە بۆ هات و ئەم وێبسایتە کە دروستت کردووە چۆن چۆنیە؟ بەڵێ پێشەکی بە ناوی خۆی گەورە میرەبان وێبسایتی ئەو وێبسایتی کە من دروستم کردووە ناوی زانستگەیە وێبسایتی زانستگە وێبسایتێکی پەروەردەییە کە بۆ خزمەتی خوێندکار و قوتابی دروست کراوە لە پۆلیەکی سەرەتایی هەتاکو دوانزەی ئامادەیی بێ بەرامبەر و ئەم وێبسایتە لە ناو هەر یەکێک لە پۆلەکاندا چەند بەشێکی تێدایە بۆ نمونە بەشی کتێبەکان و بەشی مەلزەمەکان و بەشی ڤیدیۆکان شەرحکردنی وانەکان بە ڤیدیۆ و هەروەها ڕێبەری هەڵسەگاندن و کتێبی ڕەش و سپی و هەروەها فکرەی دانانی ئەم وێبسایتە من خۆم پێشتر قوتابی پۆلی دوانزە بووم دوانزەی ئامادەیی یعنی ئەگەڕام بە شوێن وێبسایتێکە کە هەموو شتەکانی تێدا بێت کاتم بۆ بگەڕێنێتەوە ئەوەنە نەگەڕێن بە شوێن ڤیدیۆیەکە کاتم لێ بەرێنەی دۆزمەوە و نەوانی یەکەمی بدۆزمە دواتر وانی دومێنە دۆزمەوە دیسان و بگەڕێمەوە بۆ دوایە کاتم لێ بکوژێت فکری ئەوەم بۆ هەیە لە پۆلێکی سەرەتاییەوە تاکو دوانزەی ئامادەیی وێبسایتێکی لەم جۆرە دروست کەم بۆ نمونە ئەگەر بۆ قوتابیەکی پۆلیەکی سەرەتایی لە مەکتەب لەوانەیەک لە دەرزێکی مامۆستاکەی تێنەگەشت ئەتوانێت بێتەوە بۆ ماڵەوە لە ئەو وێبسایتێک کە دروستم کردووە ئەو وانەیە کە تێنەگەشتووە لە ناو وێبسایتەکە سەیری بکە یان بۆ نمونە ئەگەر کتێبێکی ون کردووە لە ناو وێبسایتەکە کە من دامناوە ئەتوانێت کتێبەکە ڕاکێشێت یان بۆ نمونە مەلزەمەیەکی وێ ئەتوانێت لە ناو وێبسایتەکە منە ئەو مەلزەمەیە کە ئێوێ ڕایکێشێت. واتە ئەو وێبسایتەکەی بەڕێزت لە پۆلی یەکی سەرەتایی تا دوازدەی ئامادەیی بۆ نمونە با بڵێن پۆلی دوانزەی ئامادەیی بە نمونە وەربگرین تەواوی ئەو وانانەی لە دوانزەی ئامادەیی هەیە تۆ هەمووی بە. مەرزەمەکانی بە کتێب بە ڤیدۆیەک هەگەر هەیە مامۆسایەک هەبێ شەرحی کردبێ بەڵێ. هەمووی داناوە؟ هەموویم داناوە بە کتێبی ڕەش و سپی بە ڕێبەری هەڵسەنگاندن بە پرسیاری هەڵبژاردن چەندان بەشی کەش بۆ نمونە چەند بەشێکی کەی تێدایە یەکێک لەوانە بەشی تاقیکردنەوەکانە بۆ نمونە قوتابی پۆلی دوانزەی ئامادەیی کە نزیکە بێتەوە لە تاقیکردنەوەی وزاری ئەیەوێت پێش تاقیکردنەوەی وزاری کتێبەکانی تەواو کردووە ئەیەوێت بزانێت مستەوای خۆی چۆنە تێستێکی خۆی کا تاقیکردنەوەیەکی خۆی کا لەناو ئەو وێبسایتەیە لە بەشی تاقیکردنەوەکانە بۆ هەموو وانەکان چەند پرسیارێکم داناوە تقریبی 20 تا 25 پرسیارە یەکی دوو نمرەی لەسەرە کە قوتابی تێستی خۆی ئەو پرسیارانەت لە کوێ وەرگرتووە؟ هەندێکی لە پرسیارەکانی وزاری ساڵانی ڕابردوو هەندێکیشی لە پرسیاری هەڵبژاردنەکانی مامۆستاکان کە زۆر فکری و بەقوەتە بۆ نمونە کە ئیمتیحانی پۆلی دوانزاکە لە ناو وێبسایتەکە تەلەبەیەک هی فیزیا وانی فیزیا کە جوابی پرسیارەکانی یایەوە ڕاستەوخۆ ئۆتۆماتیکی پێ ئەڵێ کە چەنی هێناوە غەڵەت و ڕاستەکانی بۆ دیاریەکات و غەڵەتەکانیشی بۆ ڕاستەکاتەوە لەو کاتە بۆ نمونە گەر تێنەگەشت بۆچی غەڵەتی کردووە یعنی کە من بۆم نووسی وەڵام ڕاستەکە ئەوەیە بەس ئەو شتێکی کە هەڵبژاردووە بەشکی کەمان هەیە لەناو وێبسایتەکە ئەو شتێ بەشی پەیوەندیکردنە بە مامۆستاکانەوە بۆ نمونە ئەگەر تەلەبە پرسیارێکی پرسیارێکی هەبوو یان لە پرسیارێک جوان تێنەگەشت یان نەیزانی بۆچی غەڵەتە ڕاستەوخۆ لە بەشی پەیوەندیکردن بە مامۆستاکان ئەتوانێت پەیوەندیکە بە مامۆستای وانەکەوە. چۆن پەیوەندی بکا واتە هەموو خوێندکارێک تەنها بێ پەیوەندی بە یەک مامۆستاوە بکا یان بەپێی یە تۆ کۆمەڵێک مامۆستا لینکت لەگەڵیانا هەیە و ژمارۆکەت داناون و ناونیشانەکەت هەیە ڕەنگە من لە هەولێرەوە پەیوەندی بکەم یەکێکی تر گەنجێک لە دهۆکەوە گرفتێکی هەیە و بەڵام ئەمە چۆن چۆنیە؟ ڕاستی گەڕاوم بە شوێن ئەو مامۆستایانەی کە ئانی تەلەبە زۆر خواستی لەسەرە زۆر گرنگیەکی زۆری پێ ئەدرێ ڕاستە هەموو مامۆستاکانی کوردستان باشترینن هەمویان زۆر زۆر باشن بەڵام عادەتەن هەنی مامۆستا هەیە کە تەلەبە زیاتر خواستی لەسەر ئەو مامۆستایەیە گەڕاوم بە شوێنیانە پەیوەندیم کردو لەگەڵیانە ڕابۆچوونم گۆڕیوەتەوە بێکەوە ڕەزامەندیم وەرگرتووە لێیان کە ڕەقەم تەلەفونەکانیان لەگەڵ فەیسبوکەکانیانە لە ناو وێبسایتەکە دانێن تەنها یەک مامۆستا بۆ نەوانی فیزیا یەک مامۆستایە ڕەزامەندی دەربڕیوە کە لە هەر شوێنێکەوە تەلەفونی بۆ بێت جوابی تەلەبەکە باتەوە بە شێوازێکی زۆر ڕوون و جوان تێبگەیەنێت. زۆر باشە. دیارە پۆلی دوانزە ڕەنگە ئاستی وشیاریان یان پۆلی یانزە و ئیتر بۆ خوارەوە دەوەمانە باشتر بێ بەڵام قۆناغەکانی سەرەتاییت باس کرد قۆناغی یەک با بڵێین تا شەش ڕەنگەمان چۆنیەتی بەکارهێنانی ئینتەرنێت و وێبسایت کەمتر بزانن وات کردووە کەسێک کە بۆ ئەوان ئیشەکە بکە ئاسانتر بیکا یاخود مەنهەجەکانی هەموو ئەوانیشی تێدایە قۆناغێکی یەک لە ئەلف بێوە. بەڵێ لە پۆلی یەکی سەرەتایی هەتاکو شەشی ئاماد شەشی سەرەتایی تەنها بەشی کتێبەکانی تێدایە لەگەڵ بەشی ڤیدیۆکان چونکە پۆلی یەکی سەرەتایی تاکو شەشی سەرەتایی پێویستی بە مەلزەمە نییە خۆمان ئەزانین تەنها کتێبەکان و شەرحکردنی ڤیدیۆکان بەسە بۆ ئەوان بە شێوەیەکی زۆر زۆر ئاسان بەکارهێنەر ئەتوانێت داخل بێت ڕاستەوخۆ کە داخلی وێبسایتی زانستگا بێت ڕاستەوخۆ هەموو پۆلەکان یەکسەرێتە بەردەستی ئەو پۆلی کە دڵخوازە یا لەو پۆلی کە ئەیەوێ هەڵیبژێرێت دەستی پێدا دەنێت و کلیکی لێ دەکات ڕاستەوخۆ بەشی کتێب و ڤیدیۆکانی بوێنێت کە کلیکی لە کتێبەکان کرد هەموو کتێبەکانی بۆ ئەهێنێت بە چاپی ئەسڵی کە لە بەڕێوەبەرایەتی چاپەمەنیەکانی حکومەت هەرێمی کوردستان وەرم گرتووە و کلیکی لە ڤیدیۆکان کرد هەموو ڤیدیۆکانی بۆ ئێنێ بە شێوەی playlist کە لە وانەی یەکەمەوە بۆی ڕیز کراوە هەتاکو وانەی ئاخیر هەتاکو تەلەبە زۆر نەگەڕێ بە شوێنەکاتی لە باست لە کتێبەکان کرد ئەو کتێبانە ئەگەر ساڵانە بۆ نمونە چاپی نوێ بکرێ شتێک بگۆڕدرێ وێنەیەک بگۆڕدرێ یانێ ئەگەر کەلیمەیەکیش لە مەنهەجەکە بگۆڕێ پێویستە تۆ update ی بکەیتەوە یان بەڵێ ئەو بە تەئکید ئێستا بۆ نمونە کتێبی جوگرافیا و مێژوو و ئابووری پۆلی دوانزەی وێژەیی بۆ ئەمساڵ گۆڕاوە update ی کراوەتەوە ڕاستە update ەکە بۆ نمونە شتێکی وا گۆڕانکاری تێ نەکرا بەڵام ئەگەر بە بۆ نمونە بە خاڵێکیش بێت کە تۆ گۆڕانکاری تا کرابێ update ی کەیتەوە ئەگەر بۆ نمونە گۆڕانکاری کرا لە کتێبەکە یان بۆ نمونە دەستم نەکەوە من بە شێوازی PDF ئەبێ بۆ نمونە بڕۆی لە مەکتەبەکان ئەو کتێبەی کە چاپە ئەسلەکەیە وەزارەتی پەروەردە ناردوێتی بۆیان وەریگریت بچیت لە چاپەمەنیەکان scan ی کەی تایبی کەی بە شێوازی PDF و بەردەستیخەی بۆ تەلەبە. زۆر باشە باست لە دانانی ڤیدۆ کرد دیارە کۆمەڵێک مامۆسا لە کۆمەڵێک شوێنی جیاواز بە کۆمەڵێک ئسلوب و ئەدەبیاتی جیاوازی خۆیان وانەکان شەرحەکەن چۆن ئەو ڤیدۆیانە هەڵبژاردووە یان چۆن وات کردووە یان چەند جۆر ڤیدۆ هەیە بۆ نمونە وانەی قۆناغێک ڕەنگە دوو مامۆستا باسی کردێ بە دوو باسی جیاواز یان خۆت مامۆسای تایبەت هەیە لینکت لەگەڵ کۆمەڵێک مامۆستا بەڵێ ڕاستی بۆ هەموو بەشەکان بۆ نمونە بۆ ڤیدیۆکان و هەر بۆ مەلزەمەکانیش تەنها یەک دانم هێناوە یەعنی یەک ڤیدیۆی بۆ نمونە بەشی فیزیام هێناوە یەک مامۆسا و یەک مەلزەمەی مامۆسایەکم هێناوە بۆ ئەوەی زۆر مشکلە بۆ تەلەوە دروست نەبێت تووشی قەلەقی نەکات. بۆ تەلەبە سەری لێ تێکچێ سەعی لەمەیان ناکەم یا سەعی لەوایان ناکەم یان گوێ لەم مامۆستایە بگرم یان گوێ لەو مامۆستایە بگرم ڕاستەوخۆ پەیوەندیم کردو بۆ مامۆستانی کە contact م هەیە لەگەڵیانە و ئاستێکی زۆر باشیان هەیە قسەم کردو لەگەڵیانە ڕەزامەندی خۆیان دەربڕێ لەسەری کە ڤیدیۆکان دانم لە شێوازی playlist بەڵێ ئەوە بەشی کتێبەکان ئەوە بەشی وەنە کتێبەکانە کە ئەکرێتەوە تێدایە وەنە کلیک لە هەر کتێبێک بکەیت ڕاستەخۆ بە شێوازی PDF بۆت ئەنێ بە نوسخەی ئەسڵی ئەو بەشی ڤیدیۆکانە ئێستا گەر دیقەت بەیت لە وانەی یەکەمەوە هەتاکو وانەی ئاخیر لە بەشی ڕاست ئەگەر دیقەت بەیت دانراوە بۆی هەتاکو تەلەبە زۆر نەگەڕێ بە شوێنیا و یەکسەر ڕاستەخۆ و بەشەی تۆ ئەتەوێ یان ئەو ڤیدیۆی تۆ ئەتەوێ چیتە سەر سەری بەڵێ. ڤیدۆکانیش هەموو با بڵێین بە تەسەسول دانراون لە وانەی یەکەمەوە بۆ بەڵێ بە تەسەسول لە بەڵێ کات بگەڕێتەوە لە وانەی یەکەمەوە هەتاکو وانەی کۆتایی بە تەسەسول دانراوە و ئاتە بە شێوازی playlist بۆ ئەوەی تەلەبە کاتی بۆ بگەڕێتەوە و زۆر کاتی نەکوژێت بە دوای ڤیدیۆکان زۆر باشە بابەتێکی ترت باس کرد باسی دانانی مەرزەمەیە لە نێو سیستەمەکەی بەڕێزت بۆ نمونە دەچینە سەر وانەی فیزیا لە ناو فیزیا لە پاڵ ڤیدیۆی مامۆسایەک شەرحیەکە کتێبە ئەسڵەکەش هەیە کۆمەڵێک مەرزەمەشت داناوە ئەم مەرزەمانە دیسانەوە زۆر جار ئێمە باس لەوە دەکرێت مەرزەمە چەندێک سوودی هەیە ڕەنگە تۆزێک زەرەریشی هەبێ ڕاوێژت لەگەڵ لایەنی پەیوەندیداری ئەکادیمی زانستی کردووە کام مەرزەمە دانەم یان ئەسڵەن دای بنێم یا داینەنێم؟ ڕاستی بمانەوێ نەمانەوێت لەم کاتەی ئێستا قوتابی مەلزەمە بەکارئەهێنێت بە تایبەتی لە پۆلی دەی ئامادەیی تاکو دوانزەی ئامادەیی بە وێژەیی و بە زانستیەوە جا ئەگەر بێت و تۆ مەلزەمە لەناو ئەو پرۆژەیە دانەنێیت تەلەبە گلەیەکی زۆر ئەکات لەوەی کە بۆ نمونە من پێویستم بە مەلزەمەیە ڕاستە ڤیدیۆم لەگەڵا داناوە بۆی تەلەبە زۆر باش تێبگات بەڵام لە لایەکی کەشەوە بۆ ئەوەی تەلەبە ئیسفادێکی باش کات پێویستە مەلزەمەکانی تێدا دابنێت چونکە مەلزەمە ڕاستی بۆ پۆلی دە تا دوانزە سوودێکی زۆر باشی هەیە چونکە ڕێگە ڕێگە ئاسانکەرێکە بۆ قوتابی ڕاستی بۆ لایەنی پەیوەندیدار تەنها لەگە خودی مامۆستاکان قسەم کردووە کە ڕەزامەندی دەربڕێ و لەسەری مەرزەمەکانیان دابنێم وەکو لایەنی پەیوەندیدار بۆ نمونە بە بەڵام خۆ مەرزەمەی و مامۆستایانە با بڵێن quality با بڵێن بە گشتی موافقەی جەمعی تەلەبەی لەسەرە. بەڵێ بە گشتی لەسەرێتی بەڵام ئەوەی بڵێ موافق وەکو بڵێ وەزارەتی پەروەردە موافقە نیە لەسەر مەلزەمەکە لەناو لەناو سیستەمە لەناو بۆ قوتابی بۆ قوتابی هەبێت بەڵام قوتابی خواستی زۆر زۆری لەسەرە ڕۆژانە زۆر پارە ئەدرێ بە مەلزەمە کە لە چاپەمەنیەکانە تەلەبە پارەی پێ ئەدرێ من ویستم ئەو بارگرانەشان لەسەر نەمێنێت هەر ڕاستەخۆ بەڵێ لە ڕاستەخۆ لە ڕێگەی ئەم وێبسایتی منەوە دەستیان بکەوێت و ئەو پارەش لەسەر شانیان سوک بێت و ئەرک نەخەنە سەر ماڵەوەیان. بابەتێکی تر وەڵا ئەمەیان نازانم تا چەندێک پرسیارەکەشم دروست بێ زۆر جار بۆ نمونە کتێبێک ئەبێ ئیلا هەر بە ئۆنلاین لە ناو سایتەکەتەوە بیخوێنیتەوە یان توانای ئەوەت هەیە download ی بکەی واتە وەری بگرم و من دوای ئەنتەرنێتەکەم نامێنێ یان کاتم تەواو بێ. ئەتوانێ download ی کات و ئەتوانێ بە شێوازی ئۆنلاینیش بیخوێنێت ئەتوانێ بە هەردوو هەموو شێوازەکە بەردەستە ڤیدۆکان بەر هەموو ڤیدیۆکان کتێبەکان. مەلزەمەکان کتێبەکان ئەوەی لە ناو سیستەمەکایە ئەتوانێت download بکرێت بێ بەرامبەر. بێ بەرامبەرە. ئەم سایتە لە هەموو کاتێک با بڵێین بەدەر لە بابەتی زانست هیچ خزمەتگوزارێکی تری بۆ خوێندکاران هەیە زۆرجار خوێندکاران پێویستیان بە کۆمەڵێک لینکی ڕاوێژکاریە یان کاتی دەرچوونی ناوەکانیانە بۆ زانکۆ یان هاتنەوەیانە کۆمەڵێک بابەتی تر کە پەیوەندی بە خوێندکارانەوە لە یەک تا دوانزە چەند بەشێکی تێدایە یەکێ لەوانە بەشی ئامۆژگاریە کە ئامۆژگاری تێدایە بۆ ئاستی سەرەتایی و ئامۆژگاریشی تێدایە بۆ پۆلی دوانزە. لە بەشی ئامۆژگارییەکانا چەند ڤیدیۆیەک داندراوە کە سوودێکی زۆر باشی هەیە بۆ منداڵ بۆ نمونە ڤیدیۆی بەشی سەرەتاییەکان کە لە کاتی هاوین ئەتوانێت ئیسفادەیەکی باشی لێ بکات و شتی لێوە فێر بێت بۆ نمونە یەکێ لەو ڤیدیۆانە وشە کاریگەرەکانە بەرامبەر بە منداڵ یان چۆن هەڵسوکەوت بکەین بەرامبەر منداڵەکانمان چۆن ڕێز و ڕێزی دایک و باوک بگرین یان بۆ نمونە چۆنێتی نوێژکردن کە لە مناڵ لە سەرەتایی پێویستە بزانێت چۆن نوێژ بکات و بە شێوازی ڤیدیۆ بۆی دانراوە. یەک دەقیقەک با لێرە بوەستین وەڵا مەوزوعەکە بوو بە دینی هەنێ لە وێبسایتەکەی تۆ لە پاڵ بابەتە زانستیەکان بیریشت لەوە کردۆتەوە خوێندکاران فێری نوێژ بکەیت بۆ ئاستی سەرەتایی بۆ ئاستی سەرەتایی بەڵێ بۆ ئاستی سەرەتایی بۆ مناڵ ئێمە لە پۆلی حوتی سەرەتاییەوە لە پۆلێکی سەرەتاییەوە پێویستە لە سەرمانی تر دەستکەین بە نوێژکردن چونکە گەشتنتە ئاستێکە لە سەرمانە نوێژ واجب بێت ڤیدیۆیەکمان دانا بۆی تا بزانێت چۆنێتی نوێژکردن چۆنە بۆ ئاستی سەرەتایی تا وشار بێتەوە بۆ نە غەڵەتێک نەکات لە کاتی نوێژکردنا بە ڤیدیۆ جوان تایە بەڵێ بە ڤیدیۆ بە شێوازێکی شەرح ڕوون بۆی شەرح کراوە و هەروەها سرودی تایە سرودی ئاینی تایە یا مانگی ڕەمەزان چۆنێتی مانگی ڕەمەزان کە چۆن ڕۆژوە گیرێت و سرود و سرودیشی تێدایە سرودی بۆ نە کوردستانم ڕەنگینە و هەروەها پاراستنی ژینگەی تێدایە ئەنواع ڤیدیۆ لە خۆ دەگرێت کە سوودێکی زۆر زۆری هەیە بۆ قوتابی. ڕێگەی دەست خۆشی وەڵا دەست خۆش بێ کاکە محەمەد. لە هەموو ئەو بابەتانەی کە با بڵێین باست کرد لە کاتی پێویستا کە بڵێین update بکرێتەوە ئەوەی پێشووتری ئەمێنێت وەکو ئەرشیڤ یاخود ڕاستەوخۆ بۆ نمونە شوێنێکی تازەکەی دێت تازەکە دادەنێت ڕاستی ئێستا من بۆیە بەشی خوێندکار لێی تێک بەڵێ نەچێت بۆ نمونە چێتە کتێبەکەوە. من بەشی داواکاریم داناوە لەناو وێبسایتەکە بەشێکی کەمان هەیە بە ناوی بەشی داواکاری بۆ نمونە قوتابی فڵان مەلزەمەی ئەوێت زیاد بکرێت لە ناو وێبسایتەکە یان فڵان کتێبی ئەوێت یان فڵان ڤیدیۆی مامۆستای ئەوێت زیاد بکرێت لە ناو وێبسایتەکە کە ئەو داواکاری پێشکەشی ئێمە ئەکات پۆلەکەی خۆی دیاریەکات و پێشنیارەکەی نووسێ بۆ ئێمە کە ئەینێری بۆ ئێمە ڕاستەوخۆ پێویستە ئێمە گۆڕانکاری بکەین لە ناو وێبسایتەکە چونکە زەختێکی زۆر ئەخاتە سەر وێبسایتەکە ئەگەر من ئەرشیفەکەشی تێ هەڵبگرم ڕاستە وەکو database ێک ئەمێنێت بەڵام وەکو ئەوەی کە لە ناو سیستەمەکە وجودی هەبێت نامێنێت update ە تازەکە لە ناویا مەوجود دەبێت چونکە ئەگەر بێت و هەردووکی تێدا بێت هەم سەریش لە تەلەبە تێگەیە هەم ئەبێتە زەختێکی قورستر بۆ سیستەمەکە. زۆر جوانە. وەڵا ڕاستە زۆر بابەتەکە زۆر زانستیە زۆر مەحدودیشە ئەوەی وێبسایتەکە بزانم جارجار لێرەوە من ئێستا لەم شاشەی من ئەیبینم ئەکرێت لە پاڵیا ئێستا کتێبخانەی ئەلکترۆنیمان هەیە بەڵام ڕەنگە ئەمە بۆ خوێندکاران بەدەر لەو کاتی کە لە کۆتایی ساڵان تابەت پۆلی دوانزە ڕەنگە بۆی مەشغوڵ نەبن تەنها چاویان لەسەر مەنهەجەکانی خۆیان بەڵام بۆ قۆناغەکانی تر گرنگ نییە بەڕاستیان وەکو پێشنیارێکیان هەتا یان لەکرێ بڵین لە سایتەکەتا active ت نەکردبێ کتێبخانەی ئەلکترۆنیشی تێدا وەڵایی بێت. ڕاستی من پێشتر لە چەند لێدوانێکی کەمە باسم کردبوو کە لە پرۆژەی داهاتووما ئەو پرۆژەم لە خەیاڵایە کە کتێبەکان بە شێوازی PDF لە ڕێگەی سایتێکەوە بۆ شێوە بەردەست بێت تاکو بەکارێنەر پارەیەکی یەکجار زۆری پێ نەیات لەو بۆ شێوەی کە ئێستا لە بازاڕەکانە هەیە بەڵام ڕاستی هەم بۆ ئەو شێوازی کتێبخانانە کە دروست بکەی هەم بۆ ئەم سیستەمەش کە ئێستا دروستم کردوە کە لە داهاتووە ئینشاڵڵا زمانی بادینی و سیستەمی ئینگلیزی و پیشەیەکان و بازرگانیەکانی بۆ زیاد دەکەم ڕاستی لێرەدا پێویستی بە ئەوەیە کە کەسێک سپۆنسەری بکە چونکە تا حدێک تۆ ئەتوانی بەبێ بەرامبەر ئەم کارە بکە یان بەبێ بەرامبەر تا شوێنێک بڕی یان لەسەر کولفۆ ئیمکاناتی خۆت تا قۆناغ تا قۆناغ ئەتوانی لەسەر ینی کولفەی خۆت مەسرەفی بکەیت لە حاڵەتێکا کە زۆر ئەتر ئەچێتە پێشەوە کارەکەت ئەتوێ بیکەی بە شتێکی گەورە لە هەموو کوردستان دەنگ باتەوە پێویستە کەسێک سپۆنسەرێکە لە ڕوویەکەوە هەتاکو تۆ بتانی کارەکانە بەرە پێشەوە بەریت شتی جوانتر پێشکەش بە خەڵکی خزمەتی قوتابیکەی بێ بەرامبەر و بۆ ئەمەش پێویستە کەسێک سپۆنسەرێکە و تا ئێساش لە ڕووی مادیەوە هەم لە کارەکانی وێبسایتەکەمە هەم لە پرۆژە تازانی کە بەنیازم بیکەم هیچ کەسێک هاوکاری نەکردوون لە ڕووی مادیەوە بەڵام چەند ڕێکخراوێک ئانی بڵێ ئامادە باشیان تیا بۆیە هاتوونەتە پێشەوە بۆ ئەوی گرێبەستێ بکەین بەیەکەوە لە بینی من و ئەو ڕێکخراوەدا بەڵام تا ئێستا ڕێکەوت و کاتەکەی دیاری نەکراوە ئینشەڵا ئەگەر بزانم یعنی باشە بۆ وێبسایتەکە وێبسایتەکە بەرەو پێشەوە بات خزمەتی قوتابی زیاتر پێکات ئینشەڵا خوای گەورە بیکا بە خزمەت ئینشەڵا زۆر باشە کاک محەممەد ڕەنگە لەبەرئەوەی من پسپۆڕی IT نیم کۆمەڵێک بابەت هەیە لەسەر quality سایتەکە و خێرایی و زوو هاتنە دەست و لە search دۆزینەوە ئەمانە ڕەنگە نازانم بەڵام بەگشتی لە هەموو شوێنێک یانێ گرفتی نییە بەبێ هیچ گرفتێک بەبێ هیچ فلتەرێک سایتەکە لە هەموو کوردستان نەکرێتەوە لان لە هەموو icon و اینێک بەردەسەوێت سایتەکە لە هەموو کوردستانە ئەکرێتەوە بێ مشکلە و سێرڤەرێکیش لەسەرە سێرڤەرەکە دوو جۆری هەیە یەکیان بۆ VPN ەکەیەتی واتە بۆ خاوی و سەریعی وێبسایتەکە، یەکیان بۆ security یەتی واتە بۆ پاراستنی وێبسایتەکە. بۆ VPN ەکە لە ئێستایا ئەگەر لە ماوەی یەک خولەکا 25 هەزار قوتابی داخلی ئەم وێبسایتە بێت هیچ موشکیلەیەکی نیە خاو نابێتەوە لە ماوەی یەک خولەکا ئەگەر 25 هەزار قوتابی داخلی ئەم وێبسایتە بێت بەڵێ هیچ موشکیلەیەکی نیە خاو نابێتەوە. security شی بە ڕادەی پێویست بە قەوەتە هیچ موشکیلەیەکی نیە و یانی پارێزراوە لە باسی security لە ئەگەری حاڵەتێک کە گرفتێک دروست ببێت چەنی پێچێ بۆ خۆت ئاگادار بی یا بتوانی کۆنترۆڵی کە یا هیچ نا خوێندکاران ئاگادار کەیتەوە کە گرفتێک لە سایتەکەمان هەیە بۆ نمونە چەند کاتژمێرە بەکاری مێن بۆی نەکەونە هەڵەوە ڕەنگە پرسیاری غەڵەت دابنرێ یان ڕێنمایی غەڵەت بڵاو بکرێتەوە. هەر گرفتێ لە وێبسایتەکە دروست بێت ڕاستەوخۆ لە ڕێگەی جیمێڵەوە من ئاگادار ئەکرێمەوە ڕەبتم کردە بۆ جیمێڵی کە خۆم دامناوە لەسەر سیستەمەکە هەر موشکیلەیەک، خەلەلێک یان error ێک لە ناو سیستەمەکەدا دروست بێت، ڕاستەخۆ لە ڕێگەی جیمێڵەکەوە من ئاگادار ئەکرێمەوە و ئینشەڵا لە کورتترین ماوەدا ئەگەر خەلەلێکی تێبکەوێت ڕاستەخۆ چارەی ئەکەم و لە ڕێگەی ئەو page ەشەوە کە دامناوە بۆ. وێبسایتەکە لە page ی فەیسبوک و ئینستاگرام ڕاستەوخۆ گەر ناوەکەی بڵێیتەوە با ئەمەش بخەینە هاوڵاتیان بیبەن. زانستگە؟ زانستگەیە بەڵێ بەڵام page ی فەیسبوکەکەیان بە ناوی خۆمەوەیە چونکە من تەنها ئەم کارە ناکەم چەند کاری کەشەکەم لەگەڵیان وەنە هەر دروستکردنی وێبسایتە بەڵام پرۆژەی کەم بەدەستەوەیە ناکرێت تۆ تەنها یەک page دابنێی بۆ زانستگە بەڵام پێویستە بە ناوی خۆتە بێت چونکە تۆ چەند کاری کەشەکەیت بەس لەوێ خەڵک توانیان لینکەکەی بەڵێ لەوێ لینکەکەیم داناوە و هەر موشکیلەیە خەلەلێکیشی تێکەوێت ڕاستەخۆ لێ بڵاویەکەم و تا بەکارهێنەر ئاگادار بێت. خۆ ئێستا سایتەکە لە ئیش کردنایە؟ بەڵێ هیچ موشکیلەیەکی نییە تەقریبی هەفتە و هەفتەیەک و سێ ڕۆژە واتە بە هەمووی دە ڕۆژ بڵاوم کردۆتەوە هەتاکو ئەم دەقەیە 2000 کەس بەشداری وێبسایتەکەی کردو کە ئەوەش ڕێژەیەکی زۆر باشە. تۆ بزانی؟ بەڵێ feedback ی زۆرم بۆ هاتۆتەوە کە دەستخۆشیەکی لە ڕادە بەدەری بەکارهێنەرانە هیچ گلەیەکیان نەبوو لە بەکارهێنانی سیستەمەکە تەنها ئەوە نەبێت لە پۆلی شەشی سەرەتاییە کتێبی عەرەبی نییە عەرەبی پۆلی شەشی سەرەتایی ئەویش ان شاء اللە لە کورتترین ماوەدا بەردەست دەخەم لە ڕێگەی مەکتەبەکانەوە هەروەکو وتمان scan یەکەین و بە شێوەی PDF بەردەست ئەمە با بڵێن ئەوانەی کە متابعی سایتەکەیان کرد پێیان وتی کە گرفتێک هەیە یان خۆت نەزانی بوو مەسمە یانێ خەڵک بە وردی جوانە یانێ هەم لایەنە باش خراپەکان دیت لە کۆتایی هەر بۆ تۆ سوودی دەبێت. ڕاستی من خۆم ئاگاداری ئەوە بووم کە لە پۆلی شەشی سەرەتایی کتێبەکانی عەرەبی نەبوو چونکە لە بەڕێوەبەرایەتی چاپەمەنیەکانی حکوومەتی هەرێمی کوردستان بە شێوازی PDF دانەنرابوو لە پۆلی شەشی سەرەتاییا. ڕاستەکەشی ئەو کاتە کە من خەریکی ئەم وێبسایتە بووم داوام بەرەو تەواو نەڕۆشت و خۆشم لە هەولێر بووم ئەم خوێن لەوێ هێشتا تەواوم نەکردبوو بە یەکجاری خەریکی ئەم وێبسایتە بووم بۆیە ڕاستەکەی بەردەستم نەخستووە بۆیان ئینشاڵڵا لە کورتترین ماوەدا بۆیان بەردەست ئەخەم و ماوەی دروستکردنی ئەم وێبسایتەش تەقریبی مانگێک بووە. مانگێک بەڵێ. دەستەکانت خۆش بێ ئەگەر پەیامێکت مابێ یان قسەیەکت هەبێ بۆ خوێندکارانێک یان بۆ قوتابیانی چنە ناو سایتەکەەوە بەکاری دێنن چۆن چۆنی بەکاری بێنن لە کۆتاییا ڕەنگە هەنێک تەکنیک و تاکتیک هەبێ ئێمە هەڵە بکەین یان ڕەنگە کلیکێ بکەین و وابزانین ئیتر نایەت تۆزە چاوەڕێکردنی بوێت ئەمانە. ڕاستی پەیام بۆ خوێندکاران و قوتابیان ئەوەیە کە لە ناو وێبسایتەکە کە داخڵە بن لە بەشی کتێبەکانە کە داخلی کتێبەکانە بن بە شێوازی PDF چونکە PDF ەکە تۆزێک کاتی هەیە بۆ کردنەوە خۆی سایزەکەی قورسە کەمێک چاوەڕێکەن لەسەری تا ئەکرێتەوە هیچ مشکلێکی تێدا نیە وەکو خەلەلێک کە بڵێیت و لە بەشی مەلزەمەکانیشا زۆر جار ئاگاداری ئەوم تەلەبە و ئەزانێت تەنها کتێبەکانم دامناوەتەوە لە بەشی مەلزەمەکانە نەخێر ئەوم بەشی مەلزەمەکان مەلزەمەکانی تێدایە بەڵام پەڕەی مەلزەمەکان هەر کتێبەکانم داناوەتەوە بۆ ئەوەی نەبێتە ڕێکلامێک بۆ لایەنێک یان لایەنێکی پەیوەندیدار تا بڵێن ڕێکلام بۆ ئەم لایەنە ئەکا واتە کە کلیک لە بەشی مەلزەمەکان ئەکەیت لە پەڕەی سەرەکیەکەیە بەشی کتێب ڕسمی کتێبەکان دانراوە وە نە فیزیا پەڕەی فیزیا دانراوە بەڵام کە کلیکی لەکەی داخڵە بیت مەلزەمەی فیزیات بۆ ئێنێ لەبەر ئەوەش وا دامناوە تا نەبێتە ڕێکلام بۆ هیچ لایەنێک. دەستەکانت خۆش بێ کاک محەممەد بەهادین سپاس بۆ بەشداریکردنت سپاس دەکەین لە خزمەتیان بەڵێ بینەران ئەزیز زۆر سپاس بۆ بەڕێز محەممەد بەهادین دەرچووی بەشی IT وەروا شارەزای IT وەروا دروستکەری سایتی زانستگە بۆ خزمەتی خوێندکاران لە پۆلی قۆناغی با بڵێین یەکی سەرەتایی تاوەکو دوازدەی ئامادەیی ئومێدەکەین جێگەی سوود بێت وەروا بۆ هەموو لایەک وێڕای دەستخۆشیشمان بەڕێزان لە سۆران هاوکارمان ئازاد ئۆمەراوایی چۆتە پێشانگایەکی پەیمانگای زاگرۆس کە پێشانگایەکی زانستی و فۆلکلۆریان بۆ قوتابیەکانیان کردوێتەوە لەوێ feature ێکی ئامادە کردووە پێکەوە بینێت. سیستەمەکەی من سیستەم بەڕێوەبردنی کتێبخانەیە واتە بەڕێوەبردنی کتێبخانەیەکی قوتابخانە یاخود پەیمانگایەکی ناحکومی سیستەمەکە پێک دێت لە چەند بەشێک بردنی کتێب لەلایەن قوتابی یاخود لەلایەن مامۆستا و هەروەها لە کۆگای کتێب پێویستە سەرپەرشتای کتێبخانە جۆری کتێب و ناوی کتێبەکە داخل بکات لەگەڵ عەدەدەکانی لە بەشی بردنی کتێب ئەو زانیاریانە داخل دەکات کە پێویستە واتە ناوی سانی قوتابی ژمارە تەلەفۆن باجەکەی جۆری کتێبەکە کە جۆرێکە واتە یان کۆدەکەی و هەروەها پێویستە ڕۆژەکەی بۆ دابنێت. دادەنێت کە پێویستە لە چ ڕۆژێک بیگەڕێنێتەوە. ئەگەر هاتوو ماوەکەی تەواو بوو ڕاستەوخۆ سەرپەرشتاری کتێبخانەکە ئاگادار ئەکرێتەوە کە پێویستە ئەو قوتابیە کتێبەکە بگەڕێنێتەوە و نەیگەڕاندوێتەوە. هەروەها پێکهاتووە لە بەشی هەژمارەکان، بەڕێوەبەر دەتوانێت بەشی هەژمار زیاد بکات بۆ خۆی یاخود سەرپەرشتاری کتێبخانەکە کە بریتیە لە مامۆستا و هەروەها بەشی مامۆستا و بەشی بەڕێوەبەر جیاکراتەوە مامۆستاکان ناتوان هەموو بەشەکان بەکاربهێنن هەروەها بەڕێوەبەر دەتوانێت بەشی بردن و هێنانی قوتابی ببینێت کە قوتابی چ کتێبێکی بردووە و هێناویتەوە، هەروەها نووسەر و وەرگێڕەکان. من قوتابی شاخەوان لە پەیمانگای زارۆ قۆناغی سێ بەشی کۆمپیوتەر هەستاوم بە دروستکردنی بەرنامەیەک convert کردنی نووسین واتە هەر تێکستێکت بنووسیت بە شێوەی ئەم تێکست هەڵدەستێ ئەم بەرنامە هەڵدەستێ تێکستەکە دەگۆڕیت بە شێوەی کۆد بە شێوەی کۆد بۆ نمونە تۆ لەگەڵ هاوڕێیەکت نامەگۆڕینەوەکەی بە واستەی ئەم بەرنامەیە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە هەر نامەیەکت لۆ هاوڕێکەت ئەنێری نامەکە پەیامەکەت بە نووسی ناگا بە شێوەی کۆد لۆ هاوڕێکەت ئەنێری هاوڕێکشت بە هەمان شێوە بە واسطەی ئەم بەرنامە ئەتوانی نووسنەکە لە لای خۆ بە هەمان شێوە دووبارە بە ئەسڵی بابەتەکەی پێ بکە. ئێمە وەک پەیمانگەی زاگرۆس ئەمڕۆ هەڵساین بە کردنەوەی یەکەم فیستیڤاڵی زانستی کە تێیدا پێکهاتووە لە چەند بوارێک یەک لەو بوارانە بواری کەمە تێدا بەشدارین بواری فیزیایە ئەو بوارەش بابرێن پێکهاتووە لە چەند بەشێک یەک لە بەشەکان کەوا بەشی ئاگر بوو کەوا لە ڕێگەی ئاگرەوە توانین نمایشێکی جوان بکەین ئەویش بە بەکارهێنانی غازی بیوتینە لە ناو ئاودا کە ئەویش بە بوونی زاهی و چەند مادەیەکی تر واروە تێستکە نەبوو ئەویش سەرچاوی بەکارهێنانی سەرچاوی DC بوو لەگەڵ AC کە ئەویش وەکو جیاوازی بابرین جیاوازی نێوان سەرچاوی DC و AC واروە تێستکە نەبوو ئەویش یاریەکی فیزیاییە لە ڕێگەی سەرچاوەکی DC ەوە ئیش ئەکات واروە تێستی تکەشن هەیە کە ئەویش بابرین بە ڕێگەی هێزی لێکشاندنەوە دروستکردنی بارگەیە. بەرێ ئەمە وەکی زمانەوانی بەشی زمانەوانی لە پەیمانگای زاگرۆس ئەو بەشی ئێمەیە کە خۆ لە شتە فۆلکلۆریەکان ئەبینێتەوە مەسەلەن ئەو شتانە کە پێشتر بەکار هاتوون هەم لە شتەکانی ژیانی ڕۆژانە و هەمیش جلوبەرگ. ئەوەی کە لێرە دانراوە دەبینین زۆر بە هەرە زۆری شتی قەدیمینە مەسەلەن لەوانەوە لێرە کۆتکە مەسینەیە ئەو جێی دۆیە لۆکزە فانۆسە شکەوی نانیە تەلەفۆن و شتی قەدیمە هەندێک شتی ئافرەتانەیە کە لێرە دانرایە ئەوە هەموو شتی قەدیم و پێشتر کە بەکار هاتووە. بەڵێ بینەرانی ئازیز بە هاوکاری هاوکارانم لە ستۆدیۆ و کۆنترۆڵ بگە و بابەتەکانی ئەمڕۆی پرۆگرامی پامی ڕۆژمان پێشکەش کردن بەخوای گەورەتان لە سپێری ناسوودە و کامەران بن دوور بن لە دەرد و بەڵا کاتێکی خۆش خواتان لەگەڵ.